ئەو کاتان باش بەڕێزان خۆشحاڵین کە لە وێبینارێکی تر لە نزیرە وێبینارەکانی ئەکادمیای مێگا مایند پلەس پێتان دەگەینەوە. هەر وەکو لاتان ڕوونە هەفتانە لە ڕێگەی وێبینارێک بە شێوەی ئۆنلاین لە یەکێک لە بابەتەکانی کە لە گوارانەی ئەکادمیای مێگا مایند لەسەری کار دەکات کە بریتین لە پەروەردە ڕاهێنان ڕاوێژکاری بۆ هەر هەفتەیەک بەڕێزێک دکتۆرێکی دیار یاخود کەسایەتیەکی دیاری لە بوارە جیاوازەکان داوت دەکەین. بۆ ئەم هەفتەیەش بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیمدار عەبدولقاهار محەممەدمان داوت کردووە بۆ ئەوەی لە یەکێک لە بابەتە هەرە گرنگەکانی ئەم ساتە ئەنی ئەم کاتە ئێستادا ئەزموی خۆی لەگەڵمان شیر بکات کە بریتە لە مامۆستا و قوتابی وەکو دوو هاوبەش لە پرۆسەی فێربوون. بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیمدار عەبدولقاهار هەر وەکو دامەزرێنەری ئەکامە دینیایی مێگا مایندیشە لە چەند لە سیڤیەکی کورتە چەند لایەنێکی ژیانی کاریکاتور باز دەکەین ئێستا کە بڕوانامەی دکتۆرای هەیە لە بواری زمانی ئینگلیزی و زمانەوانی و نازناوی زانستی ئێستای بریتە لە پرۆفیسۆر دکتۆر هیمدار 23 ساڵ ئەزموونی مامۆستای زانکۆی هەیە و تا 23 ساڵ لە زانکۆ وانەیوتۆتەوە و لە ئێستادا ئەندامی کۆمەڵی زمانەوانانی ئەوروپیا و هەروەها ئەنجامە لە سەندیکای جیهانی مامۆستایانی ئینگلیزی و هەروەها ئەنجامە لە فیدراسیۆنی جیهانی وەرگێڕان، هەروەها ئەنجامە لە یەکێتی مامۆستایانی کوردستان، هەروەها ئەنجامە لە تۆڕی مامۆستایانی ئینگلیزی کوردستان. بەڕێز دکتۆر هیمدار کۆمەڵێک بەرهەمی ناوازەی هەیە بەرهەمەکان کە بریتین لە حەفت کتێبی چاپکراو و فەرهەنگێکی ئەلکترۆنیش کە بریتە لە فەرهەنگی زەر بە شێوەی ئۆنلاین و لە هەردوو پلاتفۆرمی iOS و ئەندروید بەردەستە لە ئێستا و 35 توێژینەوەی ئەکادیمیشی هەیە تاوەکو ئێستا. دکتۆر هیمدار بەشداری لە چەندین سەرپەرشتیکردن و هەروەها تاوتوێکردنی نزیکەی 82 تێزی دکتۆرا و ماسترنامە کردووە تاوەکو ئێستا و لە بواری نووسین و وەرگێڕانیشدا ڕۆڵێکی کارای هەبووە کە زیاتر لە 71 بابەتی ئەدەبی و زمانەوانی و پەروەردەیی لە گوڤار و ڕۆژنامە جیهانی و ناوخۆییەکاندا بڵاو کردۆتەوە. بەڕێزیان بەشداری لە دەیان کۆنفرانس و خول و وەرکشۆپ و هەروەها سیمپۆزیەمی نێودەوڵەتی ناوخۆییدا کردووە لە بوارە جیاوازەکان بە گشتی بواری زمانەوانی وەرگێڕان. لە ئێستادا مامۆستایە لە بەشی زمانی ئینگلیزی کۆلیژی پەروەردەی بنەڕەتی لە زانکۆی سەلاحەددین و هەروەها خۆشی بە بەڕێوەبەر و دامەزرێنەر و هەڵسەنگێنەری ئەکادمیای مێگا مایند پلەسە. چەند تێبینیەک بۆ ئێوەی بەڕێز لەسەر زنجیرە وێبینارەکانی ئەکادمیای مێگا مایند. ئێمە هەر وەکو ئەوانی کە بەشتر بەشدار بوونە ئێمە نزیکەی 35 خولەکێک دەرفەت ئەدەین بە پێشکەشکار بۆ ئەوی بابەتەکەی خۆی پێشکەش بکات. دواتر ئەو کاتەی دەمێنێتەوە لە ڕێی پرسیار و گفتوگۆوە کە لە چەندین ڕێی جیاوازەوە پرسیار و پرسیارەکان و سنجەکانتان وەردەگرین. دەتوان لە ڕێی چاتەوە هەر لە پرۆگرامی زووم یاخود لە فەیسبووک، چونکە ئێستا ڕاستەوخۆ بە فەیسبووکیش بەردەستە لەسەر پیجی ئەکادمیای مێگا مایند و هەروەها دەتوانن ڕاستەوخۆ دەستان بەرز بکەنەوە لەو ئایکۆنێکە لەسەر شاشەکە بەدەردەکەوێت. دواتر دەرفەتان پێدەدەین، دەتوانن قسەکانتان بکەن و پرسیارەکانتان بکەن. چەند تێبینیەکی گشتی لە بۆ ئەو بەشداربووانی ئێستا لە زووم بخەتن. پێویست ناکە ناوی خۆتان بنووسن، چونکە پێشتر لە فۆرمی بەشداریکردن ناوی خۆتان تۆمار کردووە و ئەوانەش کە نەیانتوانیوە ناوی خۆیان تۆمار بکەن پێشتر، دواتر لینکەکە دادەنێینەوە، دەتوانن ناوی خۆتان تۆمار بکەن. ئێستاش دەرفەت دەدەین بە کاریکاتور بۆ ئەوەی سلایدەکانی شێر بکەن. کاریکاتور ئێستا تۆ کۆستی، دەتوانی سلایدەکان شێر بکەی. کاریکاتور هیمدار ئەگەر تەواو نەبم لە خەتە ئێستا بەڵێ کاریکاتور ئێستا کۆهۆستی، دەتوانی سلایدەکان شێر بکەی.
اوکاتتان باش بەڕێزان. زۆر سپاس هەمسە شەما، سپاس لە ئەو پێشە چییە؟ دەنگ هەیە سلایدەکانی شێ مامسە شەما؟ بەڵێ کاکتۆر، دەستخۆش. بەڵێ هەم دەنگ هەیە و زۆر هەم سپاس سلایدەکانیش بەڕێزە. دووبارە، خۆشحاڵم کە لە خزمەتی ئەوەی بەڕێز دەبین. ئێستا 9:06 دەقەیە، هەوڵ دەدەین لە کاتی خۆمان ئەو بابەتەی ئامادەمان کردووە پێشکەشی بکەین. دوای ئەوە دەرگای گفتوگۆش دەکەینەوە. خۆشحاڵم کە تا ئێستا دەبینم 110 کەس لەگەڵمان لەو زوومەیدای ڕاستەوخۆ و ئەکیدیش لە لایڤی فەیسبووکەکەش خەڵکێکی بەدواداچوون دەکا کە ئەوش مای پەرۆشی بەشداربووانی بەڕێزە بۆ ئەو بابەتە. بەڕێزان، وەک لە شاشەکە دیارە، بابەتەکە مامۆستا و قوتابیە، پەیوەندی ئەو دووە بە تایبەتیش سەیرکردنی مامۆستا و قوتابی وەک دوو هاوبەش لە پرۆسی فێربوون کە پێم وایە بەڕاستی ڕەنگە وەک پێویست گرنگی پێنەدرابێ یان وەکو پێویست نەبێ گوتمان ڕەنگە بتوانین کاری باشتر بکەین. ئەمڕۆ باس لەوە دەکەم، بەوتەیەک دەست پێ دەکەم کە زۆر گرنگە لەلام بەڕاستی ئەو وتەیە کە دەڵێ مامۆستای باش ڕوون دەکاتەوە. مامۆستای باشتر ئەوەیە کە پیشان دەدا شتەکانی، بەڵام مامۆستای مەزن و مامۆستای گەورە ئەوانن کە ئیلهام دەبەخشن بە قوتابیەکانیان. ئەو وێنەی دەیبینن برای بەڕێزمان مامۆستا محەممەد تاهیرە کە ماوەیەکی زۆر لە خزمەتکردن بەردەوام بوو، ئێستاش بەردەوامە، بەڵام لە کۆلیژی پەروەردەی بنەڕەتی زانکۆی سەلاحەددین لەگەڵ قوتابیانی بەشی باخچەی منداڵان کە هەموویان خوشی ئێمە بوون، هەموویان با بڵێن کچ بوون، بەڵام سەیرکە لەبەر ئەوەی مامۆستایەکی ئیلهام بەخشیان لەگەڵ بوو، مامۆستایەکی وایان لەگەڵ بوو کە سیقەیان پێیکرد، ئەوان ئامادە بوون لە ناو کۆلێژ ئەو جلوبەرگانە لەبەر بکەن کە ڕەنگە هەموو کەسێک ئامادە نەبێ ئەو کارە بکە. بۆ ئەوتم مامۆستای مەزن ئەوانن کە ئیلهام دەبەخشن، ئەوانن کە متمانە دەبەخشنە کەسانی تر. ئەوە وەکو دەستپێکی قسەکانم بوو، بەڵام دواتر بە هەندێک پرسیار و هەندێک تێبینی گشتیش دەست پێ دەکەینەوە. سەرەتا ئەگەر پێناسەی مامۆستا بکەین، ئەگەر بێن پێناسەی مامۆستا بکەین، هەر یەکەمان بە شێوەیەک لە شێوەکان پێناسەی دەکەین. من مامۆستا بە تەنها ئیشی وانەوتنەوە نییە، من پێی دەڵێم پەروەردەکار بە هەر شێوەیەک بێ کەسێکە بە شێوەیەکی گشتی یارمەتی کەسانی تر دەدات بۆ وەرگرتنی زانیاری فێربوونی بەهاکان و لێهاتوویەکان کە بەڕای من تەنها بەشی یەکەمی زۆر گرنگی پێدراوە لە کۆمەڵگەی ئێمە. ئەی قوتابی و فێرخواز چێن؟ ئەوەش کەسێکە ویستی وەرگرتن و فێربوونی زانیاری هەیە لە بوارە جیاجیاکاندا. تا ئێستا ئەو پێناسە گشتیەیە کە زۆر خەڵک لەسەری هەتا حدێک کۆکە یان ئەوەیە کە کاری لەسەر دەکەن بەڕاستی. بەڵام هەست دەکەم کێشە هەیە هەم لەو پێناسەیە، هەم لە بەشەکانی پێناسەکە، لە وشە سەرەکیەکانی ئەو پێناسەیە. بۆ ێژە ئەو پێناسەیەمدا چونکە ڕەنگە ڕایجیاواز هەبێ، بەڵام بە شێوچی گشتی لەسەر ئەو خاڵانە کۆکن کە مامۆستا ئیشی پێدانە یان یارمەتیدانی کەسانی ترە بۆ وەرگرتنی زانیاری فێربوونی بەهایەکان، هەروەها لێهاتوویەکانیش کە وەکو گوتم بەشی یەکەم کە وەرگرتنی زانیاری زۆر گرنگی پێدراوە نەک ئەو دوێی تر کە فێربوونی بەها و لێهاتوویەکان. بەڵام ئەوە پێناسەی بۆ بزانین ئەرکەکانی مامۆستا چییە بۆ ئەوەی لە مەبەستی وێبینارەکە تێبگەین پێویست ئەوانە ڕوون بکەینەوە. ئەرکەکانی مامۆستا تەنهاوانە وتنەوە نییە، من باسی هەموو مامۆستا و پەروەردەکارێک دەکەم لە هەموو قۆناغەکانی خوێندن. سەرەتا گەیاندنی زانیاری ئەوە دەزانین، دوای ئەوە هەندێک جار کاری ڕێکخستن و لیژنەکانیش دەکا لە قوتابخانەیە، لە زانکۆیە، پەیمانگایە، تەنانە باخچەی منداڵانە، هەر شتێکی ترە، هەروەها هەڵسەنگاندن دەکا، هەڵسەنگاندن بۆ قوتابی دەکا، هەڵسەنگاندن بۆ خودی خۆی دەکا، مەفروو زەبیکە ئەگەنەی کردووە، و هەڵسەنگاندن ڕەنگە بۆ هاوپیشەکانیشی بکە. دوای ئەوە توێژینەوە مەفروزە بکە، ئەوە ڕەنگە لۆ هەندێک ئاستە پێشکەوتوەکانی وەکو زانکۆ گرنگە، بەڵام پێم وایە لە وەزارەتی پەروەردەش
پێویستە مامۆستا ئەو ئەرکە فرامۆش نەکە چ بە تاک چ بە کۆمەڵ بتوانن توێژینەوەش ئەنجام بدەن بە تایبەتی توێژینەوە لە بابەتێک کە کێشە و گرفتی وانەکەی خۆی دێتە پێشێ دەتوانێت چارەسەری بکات. هەروە لەگەڵ ئەوانە ئەرکی کۆمەڵایەتیشی لەسەر جگە لە ئەرکە معریفیەکە جگە لە ئەرکی کۆمەڵایەتیەکەشی لەگەڵە چی خودی خۆی چێری ئەو پەیوەندیە کۆمەڵایەتی کە بەڕای من پێویستە تا ڕادەیەک گرنگی پێ بدرێ و دروست بکرێت لە نێوان قوتابی و مامۆستا، لە نێوان مامۆستا و مامۆستا، لە نێوان مامۆستا و کارگێڕی، لە نێوان مامۆستا و پەروەردە بەگشتی کە پێم وایە بەڕاستی وەک پێویست ئەوەش گرنگی پێ نەدراوە. ئەوە بە شێوێکی گشتی ئەرکەکانن ڕەنگە کەسانی تر لە ئێوەی بەڕێز هەبن بە پێی پسپۆری خۆیان ئەرکی تریشی بۆ زیان بکەن. بەڵام وەکو گوتم ئەوە شێوە گشتەکەیەتی. باشە، ئێستا تێگەیشتین ئەرکەکەی چییە؟ کەواتە ڕۆڵی مامۆستا بە شێوەیەکی گشتی دەبێتە چی؟ ڕۆڵی مامۆستا بە شێوەیەکی گشتی دەبێتە زانیاری گەیاندن، دەبێتە گەیاندنی ڕاستیەکان، حەقایقەکان، ئەوای با بڵێن زانستیەکان مەبەستمانە، گەیاند بۆ نمونە پسپۆڕی مێژوو، گەیاندنی مێژوو، بەروار و ئەو ڕووداوانەی کە لە مێژوودا ڕوویان داوە، هاوچێشە بۆ زانستەکانی ماتماتیک و با بڵێن کیمیا و فیزیا و ئەوانەی تر کان ئەوانە ڕۆڵی مامۆستان بە شێوەیەکی گشتی دەکرێت ئێوەش زیادی بکەن. ئەگەر دەتوانن لە چاتەکە بینووسن مامۆستا چە ڕۆڵێکی تری هەیە. ئەگەر لە چات دەتوانن بینووسن دەیخوێنینەوە کاک مامۆستا شەماڵیش لەگەڵمان دەبێت ڕۆڵی مامۆستا بەڕای ئێوە چییە بە ڕێزە؟ دەتوانن بینووسن لە چات بۆکس. بە شێوەیەکی گشتی ئێستا ئەگەر لە هەر کەسێک بپرسی دەڵێ مامۆستا ڕۆڵی چییە؟ تاکردن دەڵێ پەروەردە، شوان محەممەد پەروەردەکردن، بیتوێن مامۆستا بیتوێن دەڵێ هاوکاریکردن، ئەوانە هەمووی ڕاستن. ئەی ئیبراهیم چارەسەرکردنی کێشەکانی کۆمەڵگا دەستان خۆش بەرەزان. ئێستا مەجاری قسەکردنی ئێوە دوایی لە کۆتایی دە ئێستا بەس لە نووسینەکە. مامۆستا ماجدە دەڵێ پەروەردە و فێرکردن، هەژار حەیدەر دەرێ لیدەر واتە سەرکردە، سانا دەڵێ ڕاستکردنەوەی ڕێڕەوی پەروەردەکردن، دارین تەعاملکردن لەگەڵ قوتابیان وەک دایک و باوک خاڵی گرنگن. ببرن ئەگەر هەمووی پێرا نەگەی گوڵاڵا دەڵێ ڕێبەری کردن، مامۆستا عەبدولقادر فیداکار و خۆنەویستە، ڕۆژان دەڵێ ئامۆژگاری، ئاوارە ڕۆڵی مامۆستا بنیادنان و باوەڕ بەخۆبوون لە لای خوێندکار زیاد بکە، ئامادەکای ئامادەی بکە بۆ ئایندە. ڕاستن ئاراز دەڵێ پێگەیاندن دکتۆر عەبدوڵا ببرن پێرا ناگەم هەمووی بخوێنمەوە، بەڵام دەستان خۆش بێ. ئەوانەی ئێوەش دەڵێن پەرەپێدانی توانەکان ئیمان عەبدولقادر، هاوراز ئاراستەکردنی تاچی کۆمەڵگا دەستان خۆش بێت. ئەوانەی گوتتان هەمووی ڕۆڵی مامۆستا وایە، بەڵام کێشە گرنگەکە لێرەیە ئێستا ئەو شتانەی کە باسمان کردن ئەوانە دەکرێت لەو دەزی ئەو نیشانە پرسیارانە ئەوانەی ئێوە بەڕێز گوتتان دەتوانن دای بنێن. بەڵام کێشەکان ئەگەر گوتمان هەر ئەوەندە بێ کە نووسیمان، ئێستا سەرچاوی زانیاری زۆر زۆر و زەوەن زۆر و بڵاو لەبەردەستی قوتابیدا هەیە. دەتوانێت بە هەر شێوەیەک بێ ئەو زانیارێنی دەست بکەوێت، دەتوانێت بە هەر شێوەیەک بێ هاوچێشەکانی دەست بکەوێت، دەتوانی بە هەر شێوەیەک بێ ئەو مێژوو بەرواری ڕووداوە مێژوویانە ڕوویانداوە دەستی بکەوێت، ڕاستیە زانستیەکانی دەست بکەوێت، دەتوانی خۆی بیکە. ینی ئەو سەرچاوانەی کە هەن لەبەردەستن، ڕەنگە یەک کلیک لێەوە دوور بێ وەکو دەڵێ سیرکە ئەو سەرچاوانەی لەبەردەستن زۆرن لە ڕێگای تەکنەلۆجیاوە فراهەم کراون. ڕەنگە وەکو ئەوە نەبێت کە مامۆستایەک پێی بڵێ، بەڵام خۆ دەزان دەتوانێت دەستی دەگا بە زانیاریەکان. ینی بەربەستەکان کەمترن، کارئاسانیەکان زۆرترن بۆ ئەو سەرچاوەی زانیاریانە. کەواتە بۆمان دەردەکەوێت کە مامۆستا، ینی هەر زانیاری چی بووێ ئێستا قوتابی
تا ڕادەیەک لە هەر قۆناغێک بێ دەتوانێ هەر شتێکی بێ لە هەر کاتێک بێ لە هەر شوێنێک بێ دەستی بە زانیاری بگات، دەستی بە زانیاری دەگا، دەستی بە ڕاستیەکان دەگا، دەستی بە مێژوو دەگا، دەستی بە هاوکێشەکان دەگا، دەستی بە سیستەمی جیاوازی پەروەردە دەگا، وەکو پێشتر نییە. لەگەڵ ئەو گۆڕانکاریە زۆر بەشی دەگەڕێتەوە بۆ بەرەو پێشچوونی تەکنەلۆجیا. بۆیە ئێمە دەبێ بیر لە هەموارکردنی ڕۆڵی خۆمان وەک مامۆستا بکەین، بیر لەوە بکەینەوە کە خۆمان بگونجێنین لەگەڵ ئەو سەردەما تاکو بتوانین بە شێوەیەکی باشتر خزمەتی قوتابی و خزمەتی ئەو کەسانە بکەن کە لەبەردەستی ئێمە یان خراونەتە بەردەستی ئێمە لەبەر هۆکارێک. وەکو گوتمان هەر شتێکی دەوێ لە هەر کاتێک لە هەر شوێنێک دەتوانێ بەدەستی بگات. پێتان وایە ئەو مێشکە ئێستا ئەگەر سەیرێکی بکەیت ئەوە مێشکی مامۆستایە یان قوتابیە؟ دیسان لە چاتەکە بینووسن پێت وایە ئەوە مێشکی مامۆستایە یان مێشکی قوتابیە؟ ئەگەر بینووسن بەڕای ئێوە ئەو وێنەیە لەسەر شاشەیە ئەوە بە مێشکی قوتابی دەچێت مێشکی مامۆستا؟ تریفە دەڵێ هەردووچیان، فەرمان دەڵێ قوتابی، گلدۆز دەڵێ مامۆستا، مامۆستا عیرفان دەڵێ هەردووچیان، ئاریان دەڵێ هەردووک، ئەحمد قادر دەڵێ قوتابی، مامۆستا ئەمانت مامۆستا، سامان محیدین مامۆستا، ئیسرا مامۆستا، دیسان بگورن هەمووی پێڕان ناگەین، زەهرا هەردووچیان، دکتۆر فەرهاد مامۆستا، دلڤان مامۆستا، شوان دەڵێ قوتابی. زۆر باشە. بەیان عومەر دەڵێ هەردووچیان. زۆر باشە. منش پێم وایە هەردووچیان دەکرێ مامۆستا بێ چونکە زۆر سەرقاڵە بە کۆکردنەوەی داتا و زانیاری بە لەبەر چاوگرتنی جیاوازیە تاکایەتیەکانی قوتابیان بۆی بە هەر شێوەیەک بێ ئەو زانیاری کۆی دەکاتەوە لە سەرچاوە جیاجیاکان بیگێنێ بە قوتابیەکانی یان بەو فێرخوازانەی کە لەبەردەستین. لەلایەکی تر دەکرێ قوتابیش بێ چونکە ئەویش سیر کە سەرچاوی جیاجیای لەبەردەستە، ڤیدیۆی لەبەردەستە، تێکستی لەبەردەستە، بۆ نمونە قەڵەمی لەبەردەستە، نووسین و کتێبی لەبەردەستە، چەندین شێوە هەیە. بەڵام لەو وێنەیە چیمان بۆ دەردەکەوێ کە هەردووچیان مێشکیان سەرقاڵە، هەردووچیان زۆر ماندوو و هیلاکت. مامۆستا ماندووە بەوەی کە زانیاریەکان کۆ بکاتەوە لە شێوە و سەرچاوەی جیاجیا ڕێکیان بخە، پوختیان بکە تا بیخاتە بەردەستیەوە. قوتابیش لە یەک کاتدا ڕەنگە هەشت بابەتی جیاواز لە هەر بابەتێک 20 بۆ 25 بابەتی جیاواز دەخوێنێ کە ئەوەش بەڕاستی فشارێکی زۆر گەورە لەسەر مێشکی قوتابیەکە دروست دەکات، بارێکی زۆر قورسە و فشارش لەسەر مامۆستا هەیە. کاتە منیش لەگەڵ ئەوەم کە دەکرێ ئەو مێشکە مێشکی هەردوو لا بێ، مێشکی مامۆستاش بێ لەلایە مشکی قوتابیش بێ. بەڵام بۆمان دەردەکەوێت جەنجاڵی هەیە، ئەرک هەیە، کۆشش هەیە، ڕەنجدان هەیە، هەوڵدان هەیە و زەختیش هەیە، فشاریش هەیە لەسەر مێشکی هەردووە، هەم لەسەر مێشکی مامۆستا کە هەوڵ دەدا زۆرترین زانیاری بەسوود لەسەر چاوی جیاجیا کۆ بکاتەوە و بیگەیەنێ بەو قوتابیانەی کە لەبەردەستی ئەون، چونکە هەر قوتابیەک ئەگەر سەیرکەیت هەریەکە ڕەنگێکی هەیە، هەریەکە باگراوندێکی هەیە، هەریەکە شێوازێکی فێربوونی هەیە. بەڕێزان وەک دەزانن چۆن مامۆستا شێوازی وانەوتنەوەی جیاواز هەیە، قوتابیەکانیش شێوازی فێربوونی جیاوازیان هەیە. تەنها ئەو کاتەی ئەگەر شێوازە وانەوتنەوەکە لەگەڵ شێوازە فێربوونەوەکە یەکانگیر بێ، ئەو کاتە فێربوون ڕوودەدا بە شێوەیەکی واتابەخش یان بە شێوەیەکی کاریگەر. ئەگەر نا خەلەل یان کەمکوڕی لە هەر یەکێکیان هەبێ کێشە دروست دەبێت. زۆر باشە. کەواتە ئێستا هەردووچیان هەوڵی خۆیان دەدەن، هەم مامۆستاکە هەم قوتابیەکەش هەوڵ دەدەن بە باشترین شێوە خۆیان ئامادە بکەن ئەو زانیاری پێیانە بگوازنەوە. مامۆستاکە لە کاتی وانەوتنەوە، قوتابیەکە لە کاتی تاقیکردنەوە بۆ نمونە، یان لە کاتی ئەرکی ڕۆژانە و ئەرکەکانی تری کە پێی دەست فێر بێت.
زۆر باشە. ئێستا بە بیرکەینەوە. بەڕێزان دەمەوێت هەمومان بچینە حاڵەتێکی بیرکردنەوە. پێم وایە من مامۆستا لای من دڵی سیستەمی پەروەردەییە. زۆر گرنگە، ڕێزم هەیە بۆ هەموو مامۆستاکان، خۆشەویستیم هەیە بۆ هەموو مامۆستاکان و دەستیان ماز دەکەم هە لە سەرەتاییەوە تاکو و کۆتایی و تاکو و خوێندنی باڵا و تاکو و ئێستاشکە خۆم بە قەرزاری ئەوان دەزانم. بەڵام ئایا ئەو دڵە لەناو ئەو سیستەما تەندروستە، دڵێکی تەندروستە بە تەندروستی ژیان بەڕێدەکا یان کێشەی هەیە؟ من پێم وایە کێشەی تێدایە، وەکو دەڵێت ئەگەر تەختیتێکی بۆ بکەیت ئیکۆیەکی بۆ بکەی ڕەنگە خەلێلی تێدا دەبێ، بەڵام ڕەنگە هەندێکی پەیوەست بێ بەخۆی، هەندێکی پێویست بێ بە سیستەمەکە، هەندێکی پێویست بێ بەبارە دۆخەکەش. بەڵام ئێمە باباسی ئەوە بکەین، پرسیار لە خۆمان بکەین، با بۆ چەند ساتێک بیر بکەینەوە، تکایە لەگەڵم بن، باشترین مامۆستای خۆت چێ بوو؟ هەموومان بەو مەرحەلەی قوتابیەتیدا ڕۆیشتووی لە سەرەتاییەوە، باشترین مامۆستا هەوڵ بدە بیر بکەوە، باشترین مامۆستای تو چۆن چێ بوو؟ یەک مامۆستا، دوو مامۆستا، سێ مامۆستا هەڵدەبژێری لەناو ئەو هەمووی کە پێدا ڕۆیشتوی هەژدە ساڵی وەکو دەڵێ دوازدە ساڵی خوێندنی ئامادەیی دوای ئەوە پەیمانگا و زانکۆ و دواتریش. دڵنیام چەند ناوێکت لە مێشکە هەمویان نا، چەند ناوێکی دیاری کرا. دیسان پرسیاری دووەم لە خۆت بکە لەسەر ئەو ناوە دیاری کراوانە، تایبەتمەندەکانی ئەو مامۆستایانە چی بوون کە ئێستا بەبیرت هاتنەوە؟ بۆ هەمویانت بەبیر نەهاتەوە؟ بۆ هەندێکیان لە هەندێکیان زووتر دێنە خەیاڵ و دێنە بەر بەردڵان و بەرزەین و بەر مێشکمان بەبیر هاتنەوەمان بەریادگامان، تایبەتمەندەکانی چی بوون؟ من دڵنیام ئێستا چەند تایبەتمەندێکی شت داناوە بۆ خۆت. منی جوام وەکو تۆ، منیش چەند مامۆستایەکی دیاری کراو لە مەرحەلەی بنەڕەتی، چەند مامۆستایەکی دیاری کراو لە قۆناغی دواناوەندی و ئامادەیی، چەند مامۆستایەکی دیاری کراو لە قۆناغی زانکۆی، یەک دوو مامۆستای دیاری کراو لە قۆناغی دوای زانکۆش هەن. بەڵام هەموویان لەسەر چەند تایبەتمەندیە کۆکن کە دواتر باسی دەکەین. ئێستا تۆ وەکو قوتابی مامۆستاکانت چۆن سەیری تۆیان دەکرد؟ ئەوە گرنگە. ئەوە تۆ چۆن سەیری مامۆستا دەکەی دەزانین؟ قوتابی هەموو کات مامۆستا وەکو پێشەنگی خۆی دادنێ لە هەموو مەرحەلەکانی خۆی، مەرحەلەی ئیبتیدایی زیاتر، بنەڕەتیەکان زیاتر، وەکو پێشەنگ، وەکو نمونە، وەکو قدوە، وەکو هەموو شت زان، وەکو باوک، وەکو زۆر شت سەیری دەکەی. بەڵام ئەوەی گرنگە لە لای من و مەبەستی ئەمڕۆمان ئەوەیە، ئەلی مامۆستایەکە چۆن سەیری تۆی دەکرد؟ تۆ کە قوتابی بووی، مامۆستا حیسابی بۆ دەکردی کە قوتابی بووی، مامۆستا وەکو چی سەیری دەکردی؟ وەکو وەرگل، وەکو هاوبەش، وەکو کڕیار، کڕیاری زانیاری مەبەستم، وەکو بەکارهێنەر، وەکو بەرهەمهێنەر، وەکو چی سەیری دەکردی؟ حەزم لێ ئەوە لە خەیاڵت بێت کە دوایی دەگەڕێینەوە سەری. دڵنیام زۆربەمان کێشەمان لەو خاڵە ڕەنگە هەبێ و پێشم وایە وەک پێویست ڕەنگە گرنگی پێنەدراوێ. زۆر باشە. ئەگەر لە چاتەکە دەتانن ناوی هەندێک ئەو مامۆستاش بنووسن کە ئێوە لە خەیاڵتانە، منیش ناوی مامۆستاکانی خۆم دەنووسم. من لای خۆم مامۆستا حەنا کە لە بنەڕەتی مامۆستامان بوو، ئێوەش دەتوانن بینووسن لە چات. مامۆستا ئیبراهیم خەلیل کە مامۆستای ئینگلیزی بوو، مامۆستا ئیبراهیم خەلیل لە ناوەندی سەربەستی. مامۆستا عەبدولکەریم لە ئامادەیی ئازادی کوڕان، خواعافیان کە هەر سێکیان نەماون. مامۆستا عەبدولکەریم لە ئامادەیی ئازادی کوڕان. من دەرچوی ئەوێن بە شانازیەوە.
لە قۆناغی زانکۆ خوالی خۆش بوو پروفیسۆر دکتۆر محەممەد مەعروف فەتاح کە تا مردن قەرزار یاری. ئەو چەند ناوێکن ئەگەر بینە سەر هۆکارەکانیش هۆکارەکان ڕەنگە زۆر بن، بەڵام بە شێوەیەکی گشتی زۆر باشە ناوەکان دیارن. مامۆستا ڕۆژگار دەڵێ مامۆستا سیامەن لە قۆناغی ئامادەیی، مامۆستا سامی ئیبراهیم لە ئامادەیی، خۆشەویست دەڵێ مامۆستا بەهرە، فاتمە دەڵێ مامۆستا ڕازا و مامۆستا ئینگلیزی ئیبتداییمان بوو، جیهان حەمەشەریف دەڵێ مامۆستا ئەمەل، دکتۆر خانزاد دەڵێ مامۆستا هەڵیمە. زۆر باشە. سەیرکە هەمویانمان لە بیرنی هەندێکیانمان پێ باشترە لەوانی تر. دەستان خۆش بێت، دەستان خۆش بێت. ئەگەر بینە سەر ئەوەی ئایا وەکو قوتابی مامۆستاکانت چۆن سەیریان دەکردی، ئەوەش بنووسن بێ زەحمەت. دکتۆر ئەحمەد دەڵێ مامۆستا عومەر خۆشناو زیندەوەرزانی، مامۆستا ڕێزان عەرەبی، دکتۆر ئیسماعیل سامرائی ناوەکەی نووسیوە، هاوین نانەکەلی دەڵێ مامۆستا ڤیڤیان، مامۆستا ڤیتوێن دەڵێ مامۆستا سابیر لە قوتابخانە زیرەکی بنەڕەتی، مامۆستا یوسف جەمال، مامۆستا محەممەد حەبیب. زۆر باشە. ڕام هێڵ دەڵێ مامۆستا بەندەر لە سەنتەری زمان، شارۆ دەڵێ مامۆستا ڕێباز لە دواناوەندی شەهید جەبار. زۆر باشە. ئەگەر بینە سەر ئەوەی بزانین مامۆستاکان چۆن سەیری ئێوەیان دەکرد بەڕێزە، مامۆستا ئایا وەکو وەرگرت سەیری دەکردی، وەکو هاوبەش سەیری دەکردی، وەکو منداڵی خۆی سەیری دەکردی، وەکو خوشک و برا؟ مامۆستا جیهان دەڵێ زۆربەیان پەروەردەکار و وەکو دایک و باوک وابوون. زۆر باشە. ڕێباز دەڵێ وەکو وەرگر سروە مستەفا پرایمەری مامۆستا خوناو. زۆر باشە، دەستان خۆش. پەیوەندی بەردەواممان هەیە لەگەڵیان، ئەوانە زۆر باشن. وەکو هاوبەش بەڕێزێک نووسی بووی، وەکو وەرگر و وەکو دایک و باوک دێرین دەڵێ. زۆر باشە. حەز دەکەم زۆر سپاس، دەستان خۆش بە بەشداریتان، دەستان خۆش، بەردەوام بین لەبەر کاتەکە. تۆ وەک مامۆستا ئێستا ئەگەر مامۆستای تەسەوڵ دەکەم زۆربەی هەرە زۆری مامۆستاوی ئەوانەی لەگەڵمانن کە 143 بەشدار بوومان لەگەڵە، تۆ چۆن سەیری قوتابیەکانت دەکەیت؟ زۆر گرنگە، چونکە ئەو سەیرکردنە، ئەو دیدگایە، ئەو تێڕوانین و بۆچوونەت بەرامبەر قوتابیەکانت ئەوە زامنی سەرکەوتن و زامنی گەیاندنی پەروەردەیەکی باشە. وێنەکە لەگەڵ پرسیارەکە دێ، بەڵام زۆر گرنگە ئایا تۆ چۆن سەیری قوتابیەکانت دەکەیت لە ئێستادا؟ ئەگەر دەتوانی ئەوەش هەندێک بنووسە، ئەگەر مامۆستای، ئەگەر جرابت مامۆستای، زۆر بەتان مامۆستان، وەکو پەروەردەکار، وەکو منداڵی خۆم سەیری دەکەم. سۆما نەوزاد دەڵێ وەکو هاوبەش لەسەرکەوتنیان، مامۆستا مازدە وتی وەکو کوڕ و منداڵی خۆم، شیلان عومەر وەک منداڵەکانم، ڕام هێڵ دەڵێ وەک هاوڕێ سەیریان دەکەم، هەرێم ڕەسوول وەک هاوبەشێک سەیریان دەکەم، ئەوانە هەمووی جێی دڵخۆشین. خۆزگە دەڵێ وەک هاوڕێ، گەورەکان وەک برا و کەسوکار فەرمان دەڵێ، بە چاوی بەزەیی وەکو خوشک و برا، شوان دەڵێ وەک هاوبەش، وەک نەوەیە کە داهاتوو پرشنداریان دەبێ، زۆر گرنگە ئاڵا. شیلان دەڵێ وەک مناڵەکانم سەیریان دەکەم. زۆر باشە. ئاریان وەکو خوشک و برا. زۆر باشە، دەستتان خۆش. وەک نازەنین وەک هاوبەش و هاوڕێ، سامان ئەحمەد هاوڕێ هاوبەش وەرگری زانست. زۆر باشە. نەوزاد دۆڵەمەری وەکو خوشک و برا. حەمزە عەباس وەکو بەرپرسیارەتی. زۆر باشە، دەستتان خۆش. زۆر باشە، زۆر باشە، گرنگە. بەڵام پێم وایە ئێستا گۆڕانکاری بەسەر داهاتووە بە تایبەتی ئەو نەوە نوێیە کە هاتووە. مەبەستم نەوەی نوێ ناکە، نەوەی کۆن هەمووی وان کۆنەکان، مەبەستم بە ئەزموونەکانە. ئێستا ئەوانیش ئەگەر پێشتریش
بیرو باوریان وانە بوو بێ گەیشتنەتە ئەو قەنەعاتەی کە تێڕوانینیان بۆ مامۆستا ڕەنگە پێویستی بە گۆڕانکاریە لەگەڵ گۆڕانەکانی سەردەم بگونجێ. حەز دەکەم کێشەکە ئەلێرێ کێشە و گرفت ئەلێرەیە من لێرە دەست بە بابەتەکە دەکەم ئەوانە و زیاتر وەکو پێشەچی باسم کرد بۆ ئەوی خۆمان بێننە سەر ئەو بابەتە. بەداخەوە ڕەنگە تا ماوەیەکی زۆر ئێمە بەگشتی وەکو کڕیاری زانیاری مەبەستم کڕیار نەکتۆ بچێ بازاڕ و شتێک بکڕی وەکو وەرگر یان وەکو بەکارهێنەر سەیری قوتابیەکانمان دەکەین. هەرچەندە وەڵامی زۆر باش هەبوو لێرە، بەڵام بە شێوێکی گشتی ئێمە پەیوەندیمان لەگەڵ زۆر مامۆستا هەبووە، دەرسشمان بە زۆران گوتووە بە تایبەتی لە خوێندنی ئێواران و منداڵەکانیشمان لە قوتابخانەن دەزانین گرفتی هەرە گەورە لەوەیە کە ڕەنگە وەک پێویست گرنگی بە قوتابیەکان نەدرێ، زیاتر وەکو بەکارهێنەر وەکو وەرگر هەندێک جار دەگاتە ئەوەی وەکو دەفرێکی بەتاڵ سەیری منداڵ بکرێ کە ئامادە بێ بۆ ئەوەی زانیاری تێبکەی ئەو دەفرە ئەو مەنجەڵە ئەو دەفرە بەتاڵە ئامادە بێشتی تێبکەی کە ئەوە بەڕاستی بەڕای من گرفتەکە گرفتی پەروەردەکە ئەلێرێ. زۆر باشە ئەگەر ئەوانە گرفت بن باشە چارەسەر چی یان چی بکەین باشە. ئێستا لە دنیادا شتێک هەیە پێی دەڵێن قوتابی وەک هاوبەش Students as Partner یان Student as Partner SAP ئەگەر ئەوەی بیەوێ زانیاری زیاتر وەربگرێ SAP ئێستا قوتابی وەک هاوبەش سەیر دەکرێ لە سیستەمە پەروەردە پێشکەوتووەکانی دنیا و ئێستا بە تایبەتی لە سەدەی 21. بە کورتی ئەو سیستەما بریتیە لە شێوازێکی بیرکردنەوە و تێگەیشتنێکی تاڕادەیەک نوێ دەربارەی پەروەردە وانەوتنەوە فێرکردن و فێربوون لە کەرتی پەروەردە بەگشتی و خوێندنی بەڵا بە تایبەتی بەهۆی تەمەن و ئاستی تێگەیشتنێ. تێگەیشتنێک کە تێیدا قوتابی وەک هاوبەش و هەماهەنگیکارێکی چالاک دەبینێ لە پرۆسەی فێربوون و پێدانی بەرپرسیارەتی فێربوون بە خودی خۆیان. ئەوە بە کورتی وەکو پێناسەیە بۆ قوتابی وەک هاوبەش Student as Partner وەک هاوبەش کە من دواتر لە کۆتایی دەگەڕێمەوە سەری چووکە هەڵمەتێک و دەستپێشخەریەکمان لە کۆتایی داناوە ئەگەر ئێوەی بەڕێز پێتان باش بوو دەکرێ هەمومان بەیەکەوە دەست بەو هەڵمەتە بکەین. ئەوە بکو پێناسا قوتابی وەک هاوبەش. ئەبزانین بۆچی گرنگە تۆی مامۆستا وەک هاوبەش سەیری قوتابیەکانت بکەیت، نەک وەکو وەرگر، نەک وەکو دەفرێکی بەتاڵ، نەک وەکو گوتمان ئەوانی پێشتر وەک بەکارهێنەرێ. بۆچی گرنگە بۆ چەند هۆکارێک؟ سەرەتا تاکو ئەو قوتابیە هەست بکە کە بەشدارێکی چالاک و بەرهەمدارە، نەک وەرگێکی پاسی وەرگێکی ناچالاک، نەک تەنها دەفرێکی بەتاڵ کە شتی بە حازری بە ئامادەی تێبکرێت. کەواتە تۆ کە قوتابی وەک هاوبەش سەیر دەکەی وای لێ دەکەی ئەو هەستەی لەلا دروست بێ کە ئەو کەسێکی چالاک و بەرهەمدارە وا هەست بە خۆی دەکا، نەک تەنها وەرگێکی ناچالاک و نائەکتیڤ. هەروەها زەمینەش خۆش دەکا ئەو جۆرە سەیرکردنە بۆ قوتابی زەمینە سازی دەکا بۆ ئەوەی مامۆستا و قوتابی بەیەکەوە کار بکەن بۆ دەوڵەمەندترکردن و پەرەپێدانی ئەزموونی فێربوون و وانەوتنەوە. بەڕێزان لە هەر قۆناغێکی خوێندن لە باخچەی منداڵان تاکو خوێندنی باڵا بڕوا بکە ئەگەر ئەو متمانەیە ئەگەر ئەو سەیرکردنە بۆ قوتابی هەبێ قوتابی هەست بکە مامۆستا حیسابی بۆ دەکا هەست بکە مامۆستا وەکو هاوبەش سەیری دەکا ئەویش زۆر کراوە دەبێ بۆ هاوکاریکردنی، زۆر کراوە دەبێ بۆ بەشداریکردن، زۆر کراوە دەبێ بۆ پاڵپشتیکردنی پرۆسەکە، چونکە پرۆسەی فێربوون پرۆسەیەکی دوولایەنەیە، هەرگیز یەکلایەنە نییە. ئاگادار بن بۆ ئەوەی فێربوون ڕوو بدا دەبێ مامۆستا ئامادە بێ، دەبێ قوتابیش ئامادە بێ. فێربوون بە زۆری و بە ناچاری ناکرێت. بۆیە باشترین ڕێگەش بۆ مێشکی قوتابی بۆ مێشکی فێرخواز بە شێوەیەکی گشتی ئەوەیە تا
تو وکو هاو بشك سيري بكي نك وكو ورقريك نك وكو دفريك نك وكو بكار هنا ريشي زاني كواتا اگر تو لإستاوا خود تروانيني خود بوقتا بيكان وكو هاو بش بي وكو بارتنريك بي اوه هزور بش تکان ده گوره بلام ده بي قطاب يكش هز بوا بكا او تروانينا لرفتارو لحل سكوتو لقصو لزماني زستشت رنگ بداتو نك تنها قصه بيو بس كواتا السودكاني زورن زور گرنگ ما مستابو شوه سيري قطاب يكاني بكا هاو بشي لنوان ما مستاو قطابي تون دكري رنگو پرسيارة استعلالات درست بوبه شوازي جياجي زورا باوترينيان و ساده تريني اويا تورکان لسه توري گشتي خوي دبينتو لفيربون دكري هاو بشي بكن لوانوتنوا دكري هاو بشي بكن و لحل سنگاندنش دكري هاو بشي بكن استا بهمو لسر بنمای توجینوی زانستی توجینوی پروردهی بو هموان سلماوه که فیربونی جماعی فیربونی با کامل فیربونی و کدلی هاو پیشه و هاو پول لگل یکتر زور کاری گرتره لوی که ما مستا القاب که وکو لکچرینگ وکو محاضره وکو تیوری یگلایه نبی وانه اتنوه دکره اویش سودلا قطابی ور بجری هر دولا سودلا یکتر ور بگری و هل سنگاندنی شده که پیدلن هل سنگاندنی هاو پیشه هل سنگاندنی هاو پول یعن پیر اسسمنت که اوانا بواری زور کراون دکری هر ما مستایک سودیان لیور بگری لا هاو بشی پی کردنی قطابی کانی تاکو او قطابی هز بکا بونی هیا تاکو او قطابی هز بگرینجی خوی بکا هز بچالاک بونی خوی بکا هز ببرهمدار بونی خوی بکا وکو گوتما واره چیتر بریتیه تنانه لقناقه پیشکوتو کن هاو کاری کردنی یکتر لدانانی بابتی خویندنو تنانه دراویجی پرورده ایش بولمونه تو لقناقه کن هزده که چند قطابیه که چشه هنه و هزده که هنده چیش زور باشن زور گرنگه تو دانشتن لگل اوانه بکی که زور باشن و لیان بپرسی بزانی اوان چون باش بون اوان چون دکری هاو کار بن بو اوی هاو کاری او هاو پولانه ان بکن که لعاستی اوان دا کمترین یان مبست من عاستا که ان نزمتره لفیر بون تناند لبابتی خوندنیش چونیتی دارشت نو و چونیتی تیگیشتنی او بابتانه دکره به همانجی لنوان قطابی و معمستاش بکره من دزانم لهند قناقی خوندن بطایلتی لپرورده فلکسیبلیتی نرمونیانی مرونت زور کمه لدانانی بابتی خوندن تابر او سرتر بچی او فلکسیبلیتی و او مرونت و او نرمونیانی دست کراوی با دانانی بابتی نوی خویندن زیادر دبه بلام اوش یکی که لو بوارانی که دکره ما مستاو قطابی ها وشی تداب که خالی دواته دکره پروژه لیکولونه و تایبت با بابتی دیاری کراو بکره اوش بواره چی تره ما مستاوانی برایز دلنیام اوش رنگبی رو که تر تان هبه دکره دواتر دولمان دیب کن و اتا تورکان و بوارکانی که تی دا ما مستاو قطابی دتوانن هاو بشی بکن شوازی زیادی ها وردگره و بکو داله میدانه که فراوانه گورپانه که فراوانه اوش دتوانن دهنانی خوتانی تی دا بکن لهر شوینک زانیت پیوستید با یارمتی قطابی که لهر شوینک زانیت قطابی اک دتوانه هاو کارد به لگیاندنی او پیامه هتا برای اما شتی چه زور باشه اگر کراوا باشتر بکره اگر نکراوا دست پی بکره چون که باو شویا هم قطابی کن فیر دبن کاریگر دبن باو زانیاری همیش او قطابیانی که هاو بشن لگل ما مستحکان بتمانه چی زیادریان بو خویان پی درست دبن باسی او من کرد بوچی او ماموستایان من ببیر دیتو بوچی من دیگ ماموستا تو للای تو سرکوتو هنده چیش سرکوتونین هنده خالد خیلی نرو دیسان مجالی گفتگو و مجالی زیاد کردنی زور کده بلان بشه ویچی گشتی اما او که قطابی بوین پی من خوش بو ماموستاکان من چون به اتو اگر ماموستای هول بده تنها او خالب که خود بخشوینی او قطابیه لعستاده نگ لوکاتی تو طلبه بوین لوکاتی اما طلبه بوین رنگا زور اگ بوبه استا زوری چی تره زور گرنگا تو نوی استا قطابی استا بزانی چی دوه
چی پێویستە چۆنی دەوێ ئەو سێ پرسیارە چی دەوێ چی پێویستە زائدن چۆن پێی دەدەی کاتە هەندێک تایبەتمەندی مامۆستای سەرکەوتوو هەن کە تەسەوڕ دەکەم لە زۆربەی جیهان لەسەری کۆکن کە چەند خاڵێکن بە پەلەش بێدەیان خەینە ڕوو بەڵام زۆر گرنگە ئەو خاڵانە ئەگەر هەمانە دەستی پێوە بگرین و پەرەی پێ بدەین ئەگەر نیمانە هەوڵ بدەین بە تێگەیشتن لە قوتابیەکانمان لە کەسایەتی و لە ڕفتارماندا ڕەنگ بداتەوە ئەو تایبەتمەندیانە لە چەند سارچاوەیەک وەرگیراون هەروە لەو چاوپێکەوتن و لەو نامەی مامۆستایان و قوتابیان لە بینی یەکتر کە ئەو پرۆژەیەک بوو چەند ساڵێک پێشئێستا دەستمان پێکرد گەیشتنە چەند ئەنجامێک لەوەی کە قوتابی پێی وایە مامۆستای سەرکەوتو دەبێ وا بێت دواترێ مامۆستاش پێی وایە قوتابی دەبێ وا بێت کە دواتر دەینە سەری بە پێی کاتەکە کۆنتۆلی بابەت و پۆل ئەوە دەزانین ئەوانە هەندێک شتی بە ئەساسیات وەکو بنەڕەتیەکانن پێویستە کۆنتۆلی بابەتەکەی کردبێ پێویستە کۆنتۆلی پۆلەکەشی بکە بەکارێنانی ڕێگا و کەرەسەی فێرکردنی جیاواز ئەوانە مامۆستای سەرکەوتوو ئەنجامی دەدەن یەکسان و دادپەروەر بێ زۆر گرنگە هەبوونی پلان پلانێکی هەبێ تەنها بۆ ئەووانەیەە بەڵکو بۆ هەموو ساڵەکە بەڵکو بۆ بەدواداچوونی شێبێ سوودۆرگتن لە تەواوی ژینگەی خوێندن مامۆستایانی بەڕێز مەرج نییە هەموو وانەکان لە ناو پۆلی خوێندن بێ بەڵکو دەکرێت هەموو ژینگەکە ژینگە هەموو قوتابخانە زانکۆ پەیمانگە دەکرێت ڕەچاو بکرێت کتێبخانە ئەگەر هەیە تاقیگەکان ئەگەر هەیە کەواتە مامۆستای سەرکەوتوو سوود وەردەگرێت لە تەواوی ژینگەی خوێندنەکە ڕفتار جوان شیرین زمان ڕووخۆش ئەوانە ئەو خاڵانن کە بەڕای ئێمە دەبێت لە مامۆستاهاندا بەدی بکرێت چونکە وەکو گوتمان وەکو قدوە وەکو پێشنگ سیر دەکرێت وەکو مۆدڵ ڕێزگر بێ ڕێز لە قوتابیەکانی بگرێت توانای دروستکردنی ویست تی زانیاری هەبێ لەلایەنی قوتابیەوە گەرموگوڕ بەردەست پەرۆش گرنگی پێدەر بۆ نموناگەر پرسیاریان هەبوو بەردەست بێ هەست بکە چست و چاڵاکە لە ناو پۆلەکەی ئەو پەرۆشەی کە بۆ زانست و زانیاری هەیە تێبیگەێنێ بە قوتابیەکان تاکو و ئەوانش هەستی پێ بکەن گرنگی بدا بە قوتابیەکانی ئامانج و چاوەڕوانی بەرز بۆ قوتابیەکانی دابنێ خۆی فێربوونی خۆش بووێ یەکێک لەو خاڵانەی کە ئێمە زۆرجار گرفتمان تێدا هەیە ئەوەیە داوا لە قوتابیەکەی دەکەی لە قوتابیەکانمان دەکەی فێر بێ فێربوونی خۆش بێ بەڵام قوتابیەکە لە هەڵس و کەوتی ئێمە لە ڕفتاری ئێمە وا هەست بکە ئێمە خۆمان خۆ فێربوونمان خۆش ناوێت چۆن دەتوانێت لاساییمان بکاتەوە کەواتە خۆی دەبێت مامۆستا سەرەتا فێربوونی خۆش بێ بەردەوام بێ لە خول بەشداری بکە لە وەرکشۆ بەشداری بکە بخوێنێتەوە لە غەڵەتی خۆی فێر بێ لە چاکە و هەڵەکانی هاوپیشەکانی فێر بێ ئەو فێربوونە ئەو خۆشەویستی فێربوونەش ڕەنگ بداتەوە لە هەڵس و کەوت و لە قسە و لە زمانی جەشتەشی زۆر زارێمە قسەیەک دەکەین زمانی جەستە پێچەوانەکەی دەڵێ ئاگداری ئەو خاڵەش بێ سەرکردەیەکی خاوەندکارانەی بێ من پێم وایە مامۆستا نابێ بەس مامۆستا و پەروەردەکار بێ دەبێت هەندێک سیفاتی سەرکردەیی تێدا بێ بۆ چونکە وەکو گوتمان وەک مۆدڵ وەکو پێشەنگ وەکو قدوە سیر دەکەین خاڵی تر زۆرن بە ڕێزان بە کورتی دیسان دەڕۆین توانای گۆڕانکاری دەمودەستێ بێ بۆ نمونە لە حاڵەتێک پێویستت بەوەی ئە تو شێوازی وانە وتنەوەکەت بگۆڕی لە حاڵەتێک پێویستت بەوەیە شێوازێکی تەکنیکێکی نوێ بەکاربێنی دابێنی بۆ پێویاویستی دەبێ ناکرێتەوە ئەو پلانەی دادنە سەد لە سەد دەستی پێوە بگری هەتا ئەگەر دڵنیاش بووی کە هەڵەیە بۆیە دەبێ توانای ئەوەی تێدابێ گۆڕانکاری دەمودەست بکە هەماهەنگ بێ لەگەڵ هاوپیشەکانی بەڕێزان زۆرجار کێشە و گرفت هەیە لە نێوان مامۆستای بە ئەزمون و مامۆستای تازە یان نوێ یان مامۆستایە کە خۆی شتێکی داهێناوە و تێیدا نەجاحەتی هێناوە بەڵام نایدا بە هاوپیشەکانی بەڕاستی ئەوە خاڵێکی زۆر نەگەتیڤە پێویستە هەمومان هەماهەنگ بین لەگەڵ هاوپیشەکانمان چونکە ئەگەر تۆ سەرکەوتوو بی منیش دەتوانم سەرکەوتوو بم ئەگەر من سەرکەوتوو بم تۆش دەتوانی ناکرێ هیچمان وەکو دەڵێ ڕەزیلی بکەین لەو زانیاری و لەو شێوازانەی کە پێی گەیشتن بۆ ئەوەی بتوانین باشتر خزمەت بە قوتابیەکانمان بکەین خاڵی تر پیشەییە لە کارکردن زۆرجار هەیە گرفتی ئەوە هەیە مامۆستا کێشەکان تێکەڵ دەکات گرفتەکان تێکەڵ دەکات تەنانەت زۆرجار لەلایەنی کارجێڕیشەوە
بەڵام پێویستە لە ڕووی جلوبەرگ و ڕێخستنی کاروبارەکانمانش پیشەیی بین. ئێوەش دەکرێت چەند خاڵێکی تر اضافه بکەن لە چات بۆکسەکە. بەڕای ئێوە مامۆستای سەرکەوتو دەبێت چیتری هەبێ بە ڕێزان دەتوانن بینوسن ئێوەش. مامۆستای سەرکەوتو ڕاستگۆ بێت فەرمان دەڵێ بڵند دەرە جیاوازی نەکا لە نێوان کوڕوکت بڵند فکری خالت. ئێوەش دەتوانن بینوسن مامۆستای سەرکەوتو چ خاڵێکی تر نەرمونیان بێ بیتوێن دەڵێ گرنگیدان بکات زۆر گرنگە پابەندی کات بێ زمان پیس نەبێ تەواوە ئەوانە رەخنە وەرگر بێ ڕووخۆش بێ. بەرەنگ عەبدوڕەحمان بیری رەخنەی دروست بکە بەیان قبول بکە رەخنەی لێبگیرێ تەواوە دکتۆرە کەوسەر کاریزمای هەبێ زانیاری هەمە ڕەنگی هەبێ هەژار فرەندلی واتە دۆستانە بێ عەبدولقادر پابەندی کات بێ بگورن دیسان ناوەکان زۆر دەروە داولی بن دەکەم ئەوی پێ ڕابگەم پێی فێنمەوە. دکتۆر عەبدوڵڵا دەڵێ ناجیاوازی ناوچەگەری نەکا بە دڵنیاییەوە ئالا کەمال دەڵێ قسەی ناشیرن بە خوێندکارەکان نەڵێ ئالا کەمال پشتیوان سدیق بگورە ڕۆیشت نەمتوانی بیخوێنمەوە کەسێکی بە سەبر بێ نووسرا بوو جیاوازی تاکایەتی بزانێ ئەحمەد عومەر زۆر ڕاستە ئیسماعیل ئەحمەد شارەزای تەواوی لە بابەتە هەبێ کە دەیڵێتەوە زۆر باشە ڕێزی قوتابیەکانی بگرێ بە بیرتانە گوتمان ڕێزگر بێ بە یەک چاو سەیریان بکا دکتۆر عەبدوڵڵا جەمیلە جەلال دەڵێ گروپ وەرگ بکا زۆر باشە میتۆدی جیاواز بەکار بێنێ مامۆستا پشتیوان سدیق سانا یونس داهێنەر بێ وانەکەی ببەستێتەوە بە نمونەی واقعی ئیبراهیم دەڵێ دکتۆر حەیدەر دەرێ کردداری بێ ئاوارە هۆیەکانی فێرکردن بەکار بێنێ زۆر ڕاستە ئەوانای بەڕێستان گوتان هەمووی ڕاستە دەکرێت هەندێک لێرە باسکرابن هەندێکی تر اضافه بکەین. مامۆستای سەدەی 21 دەبێت چۆن بێ ئەوە وەکو ئەناتۆمیەکە وەکو توێکاریەکە تەشریحەکە بۆ ئەو مامۆستایە دەبێت لە یەک کاتدا وانە بڵێتەوە بۆ فێربوون نەک بۆ دەرچوون بە ڕێزان دەبێت هەمانگی کار بێ هەمانجی بکا لەگەڵ قوتابیەکانی لەگەڵ ستاف لەگەڵ هاوپیشەکانی لەگەڵ کارجێڕی و دەبێت ئەزمون کار بێ هەروە ئەزمونی هەبێ دەبێت داهێنەر بێ دەبێت لە تەکنۆلۆژیا شارەزا بێ و هەروەها دەبێت توێژەریش بێ ئەوانە چەند خاڵێک بوون کە پێمان وایە باش ئێستا بینە سەر دەست پێشخەریەکە پرۆژە دەست پێشخەری قوتابی وەک هاوبەش بەرنامەیەکی بچووکمان داناوە بە کورتی ئەوە لۆگۆیەکەیەتی SAP کوردستان 2021 قوتابی وەک هاوبەش هەوڵ بدەین هەمومان بتوانین ئەو پرۆژەیە ئەگەر بچووکیش بێ دەستی پێ بکەین لەلای خۆمانەوە قوتابیەکانمان وەکو هاوبەش سەیر بکەین ئەو دەکرێت دواترێ کە ئەگەر هەندێک وردە کاریماندا لەو گروپانش ئاماژەی پێدەکەین گروپی تایبەت بەو پرۆژەیە دروست دەکەین ئادتان دەکەین ئەوانەی کە مهتەم بوون ئەگەر دوایی بە ئیمیل یان بە نامەی تایبەت بڵێن کە گرنگی دەدەن بە پەیوەندیکردن بەو گروپە بەو پرۆژەیە بۆ ئەوەی بتوانین دواتر بە ڤیدیۆ ئەو کارانەی کردوومانە هاوبەشی بکەین لەگەڵ یەکتر تاکو خەڵکانی تر زۆر تێیدا سودمەند بن کاتە پرۆژەکە ناوی قوتابی وەک هاوبەش لە کوردستان وەکو دەستپێک ئێستا دەستمان پێ کردووە دوای گروپی تایبەتی بۆ دادەنێن ئەو دەست پێشخەریە هی خۆمانە لە ئەکادمیای مێگەمان پلەسەوە دەستمان پێ کردووە بەڵام گرنگە قوتابی وەک هاوبەش سوودەکانی چییە بۆ قوتابی سوودەکانی چییە بۆ مامۆستاش ئەو بە شێوەی گشتیش چییە سوودەکانی بۆ قوتابی یەک دەبێتە هۆی زیادکردنی بەشداری دەبێتە هۆی زیادبوونی هاندان و هەروە خاوەنددارەتی فێربوون کە زۆر گرنگە قوتابی هەست بکە خۆی بەرپرسە لە فێربوونی خۆی بەڕێزان ئەوە یەکێک لەو سوودە گرنگانەیە کە بۆ ئەگەر سەیری قوتابی بکەی وەکو هاوبەش زیادکردنی متمانەیان بە خۆیان زیاد دەبێت زیادکردنی تێگەیشتنی بۆ ئەرکی بەرامبەر ئێستا بڕوا بکە زۆر قوتابی هەیە لە ئەرکەکانی مامۆستا تێناگە بەڵام ئەگەر هاوبەشی تێدا کرد ئەوە زیاتر تێیدەگا زیاتر تێیگا زیاتر پێزانینی هەیە بۆیە زیاتر گوێڕایەڵ و پابەند دەبێ بە کارەکانیش دوای ئەوە بەهێزتربوونی پەیوەندی و متمانە نێوان قوتابی و مامۆستا کە بەڕای ئێمە ئەوەش زۆر گرنگە دەبێتە هۆکارێک و زەمینە خۆشکرێک بۆ فێربوونی کاریگەر و بۆ بە فێڕەنەچوونی ئەو ڕەنج و کۆشەی کە مامۆستا دەیدا
زیاد بوونی هەستی ئینتیما بۆ بدە ئەو دامەزراوی خوێندن و بۆ کۆمەڵگاش. چەند لە ئێمە سەردانی قوتابخانەکانی پێشووی خۆمان کردووە، چەند لە ئێمە سەردانی ئەو بەشە تێدا دەکەین کە تەخەڕوجمان کردووە. ڕەنگە دوای تەخەڕوجێک دو ساڵێک زۆر گەرم و بڕین، بەڵام ڕەنگە دوای ئەوە بە 10 ساڵیش جارێک نەکەی بۆ چکە هێشتا ئەو هەستی ئینتیما بوونە بۆ ئەو دامەزراوەی کە خوێندن تێدا کردووە کە ئەوەش دەبێتە هۆی ڕنگدانەوە لەسەر هەستی ئینتیما بوون، هەستی گەڕانەوە بۆ ئەو شوێنە بۆ کۆمەڵگایەکەشەوە بێ. ئەو جۆرە پرۆژەیە قوتابی وەکاوبەش وا دەکا تۆ ئینتیما و گەڕانەوەت بۆ ئەو شوێن و ئەو شوێنەی کە تێدا بووی. ئێمە بە خۆشحاڵیەوە لە کۆلیژی پەروەردەی بنەڕەتی زانکۆی سەلاحەددین چەند ساڵێک لەوێ کارمان کرد. ئەو قوتابیانەی کە لەوێ هەستیان دەکرد ئەوان هاوبەشێکی ڕاستەقینەی پرۆسەی فێربوونن، پرۆسەی خزمەتکردنە، ڕواب کەشتی وا کراوە. ڕەنگە کەس تەسەور نەکا کە بە شەو بە پشووەکان گەڕاونەتەوە بۆ ئیشکردنی خۆبەخشی چونکە بە ئی خۆیان یان زانیوە، چونکە خۆیان تێدا دۆزیوەتەوە، چونکە خۆیان بە خاوەنی زانیوە، خۆیان بە خاوەنی شوێنەکە زانی، خۆیان بە خاوەنی فێربوونیش دەزانن، خۆیان بە بەرپرسیار دەزانن بەرامبەر کۆمەڵگاکەشیان. چەند گرروپێکی خۆبەخشی و چەند گرروپێکی کاری خۆبەخشی دروست بوون کە سەردانی خانەی بەسەرپشتان، سەردانی زیندانیەکان، چاکسازی، سەردانی بەساڵە چوان، هاوکاریکردنی یەکتر لە بەشە ناوخۆیەکان، کە ئەوانە هەمووی بەرهەمی ئەوە بوون پاکڕاگرتنی کۆلێژ و هۆڵەکانی خوێندن و پاکردنەوەیان ئاگەر لێبوونیان، چونکە خۆی پێوە ماندوو بوو ئەگەر برادێکیان ئەگەر کەسێکی تر هەوڵی دابایە شتێکی خراپ بک لە ناو لە ڕحلەکان یان لە دیوارەکان ئەو نەیدێش چونکە خۆی بە خاوەنی دەزانی کەواتە بزانە کە قوتابی دەکەی هاوبەش لە پرۆسی فێربوون، لە پرۆسی کارجێڕی، لە پرۆسی هەڵسەنگاندن چەند گرنگە تۆ فیدباکێکی زۆر باش وەردەگری و تۆ بەرپسیارەتی دەگوازیەوە بۆ کەسێکی تر. هەروەها زیادبوونی هۆشیاری دەربارەی کارامەیکان و کار و پەرەپێدانی پیشەیی. ئەو قوتابی خۆ هەتا هەتایە لە لای تۆ نامێنێتەوە، تەخەڕوز دەکا. بەڵام ئەگەر ئەو وەکو هاوبەش سیر کرابێ ئیشی کردووە، زۆربەی کارەکانی ئێستا دەڵێ پێویستە ئیشی کردبێ، پێویستە ئەزمموی هەبێ. کاتە ئەگەر تۆ لە سەرتاوە لەگەڵی هاوبەشی بکەیت شتی بدەێ دەست بەرپسیارەتی بدەیت، ئەوە وەکو ئەزمموی کارکردنە. کاتە هۆشیارێکی لەلا دروست دەبێ دەربارەی ئەو کارامەیانەی کە پێویستن بۆ کارکردن یان بۆ پەرەپێدانی توانای پیشەیی خۆیان. باشتربوونی فێربوونی ناوەڕۆکی بابەتە بسپۆڕیت. ئەوە ئەو متمانە و ئەو پەیوەندیە و ئەو تێڕوانینی هاوبەشێتیە وا دەکا تاڵە بە باشتر لە ناوەڕۆکی بابەتەکەت بگا. بێنە بەرچاوی خۆت ئەگەر تۆ بە ڕووگرژی یان بە تەنهای خۆت لەلایەک و 20 قوتابی 40 قوتابیش لەلایەکی تر بە بۆچوونی ئێوە بە تەخەویلتان چەند کەس تێدەگا لە ناوەڕۆکی بابەتەکە. من پێم وایە 125 ڕەنگە 100 لە 100 تێبگە، 150 ڕەنگە 170 یان کەمتری تێبگە، 110 ڕەنگە 125 تێبگە، ڕەنگە 5 تێدا هەر تێنەگە لە بابەتەکە بۆ چونکە خۆی وەک هاوبەشێک نابینێ. بەڵام ئەگەر تۆ کردتە هاوبەش، ئەگەر تۆ هاوکاریەکت لە هاوپیشەیەکی وەرگرت ئەو ڕەنگە لە هاوتەمەنی خۆی باشتر شت وەربگرێت، ئەوە دەبێتە هۆی باشتربوونی فێربوون، باشتربوونی گەیاندن و کاریگەربوونی. ئەوە سوودەکانی هەروەها وا دەکا بەهێزی پەیوەندی نێوان قوتابی و قوتابیش بەهێزتر بێت. پەیوەندی قوتابی و مامۆستا، پەیوەندی قوتابی و قوتابی زۆر گرنگە پەرەی پێ بدرێ، زۆر گرنگە هاوبەشی پێیان بکرێت. ئەوە سوودەکانی بەگشتی سوودەکانی ئەو پرۆژەیە بۆ قوتابیان خۆیان. ئەی بۆ مامۆستا سوودەکانی چییە؟ ئەویش بۆ مامۆستاش سوودی زۆرە. قوتابی پەیوەندی لەگەڵ مامۆستا بەهێز دەبێ، کە پەیوەندی بەهێز بوو هیچ بەربەستێکی دەرونی نامێنێ بۆ ئەوەی تێنەگا، بۆ ئەوەی بترسێ پرسیار نەکا، بۆ ئەوەی هەست بە فشار بکە. کە ئەو پەیوەندیە بەهێز بوو ئامادەیی فێربوون زیاتر دەبێت. کە ئەو پەیوەندیە بەهێز بوو شرم ناکا پرسیار بکە، ناترسێ پرسیار بکە. ئەگەر تێنەگەی ڕەنگە داوا بە برادرانە داوا لە مامۆستاکەی بکە ئەگەر دووبارەی بکاتەوە خۆک وەکو تریش دەکرێت، چێشە نییە
بەڵام پەیوەندیەکە کە توندوتۆڵ بوو پەیوەندیەکە کە پتە بوو هیچ بەربەستێکی دەرونی دروست نابێ لە سەر ڕێگای فێربوونی تەوە. بۆ مامۆستاش دەبێت ئەوی پەرەپێدانی شێوازی وانەوتنەوە و پرۆگرامی خوێندنی نوێ و باشتر. بۆ نمونە ئەگەر تۆ قوتابیەک لەگەڵت هاوبەشی بکە لەوانەوتنەوەکە، ڕەنگە شێوازەکەی ئەو زۆر باش بێت، ڕەنگە تۆ بیرت بۆی نەچوبێ، ڕەنگە پێدوابێ ناگونجێ لەگەڵ ئەو لێبێتەوە، ئەو دەبێت ئەوەی پرەپێدانی شێوازی وانەوتنەوە. پرۆگرامی خوێندنی نوێ و باشتریش دەکرێت بێتەکایە، مەرج نییە دەم و دەست، دەکرێت بۆ ساڵی داهاتوو کە ئەو کاتێ ئەو قوتابیانە لەگەڵ تاوبەش بوون بە شێوەیەکی هەماهەنگی کردن شتێک داڕێژراوە، دەکرێت لە هاویندا پێداچوونەوەی پێبکرێت بۆ ئەوەی ساڵانی داهاتوو لەسەر ئەوە بەردەوام بن و دەوڵەمەندی بکەن. دیسان مامۆستاش زیاتر تێگەیشتنی دەبێت بۆ ئەرکەکانی بەرامبەر کە قوتابیە، چۆن قوتابی ئەگەر لە ئەرچی مامۆستا تێگەی باشتر هەوڵ دەدا بە هەمان شێوە بۆ مامۆستاش وایە لە ئەرکەکانی بەرامبەری تێبگە کە دەگا کە قوتابی تەنها ئەوەرکەی نییە بێتن و هەموو مێشتی لەگەڵ تۆ بێت، ڕەنگە هەندێک کێشەی کۆمەڵایەتی هەبێ، ڕەنگە هەندێک بەرپرسیارەتی کۆمەڵایەتی هەبێ، ڕەنگە هەندێک کێشەی خێزانی هەبێ، ڕەنگە هەندێک پێداویستی هەبێ کە نەیتوانی وانی، ئەوانە دەبێتە هۆی زیاترکردنی تێگەیشتن بۆ ئەرک و بەرپرسیارەتەکانی بەرامبەر. هەروەها ئەمە بۆ مامۆستا زۆر گرنگە دەبێتە هۆی گۆڕانکاری لە بیلیفەکانی، لە ئاعتقاداتەکانی یان لە باوەڕەکانی دەربارەی وانەوتنەوە فێربوون. ئەگەر من 5 ساڵ پێش ئێستا باوەڕێکم هەبووە دەربارەی وانەوتنەوە فێربوون، بە دڵنیایی و پێتان بڵم ئێستا گۆڕاوە، ئێستا گۆڕانکاری بەسەرداهاتووە، چونکە قوتابی زیاترمان بینیوە، شێوازی زیاتر تاقی کراوەتەوە، ڕەنگە هاوبەشیمان لەگەڵ هەندێک قوتابی کردووە کە وایان کردووە لە ئەنجامدا بۆتە هۆی گۆڕانکاری ئەو باوەڕانە دەربارەی وانەوتنەوە فێربوون. هەروەها دەبێتە هۆی دووبارە داڕشتنەوەی تێگەیشتنمان بۆ وانەوتنەوە کە وەکو پرۆسەیەکی هەماهەنگیکردن بۆ فێربوونێکی باشتر و کاریگەرتر دەکرێت سەیر بکرێت. زۆر جار باز لە فەلسەفەی مامۆستا دەکەین بۆ پەروەردە، هەر یەکە ڕەنگە تێگەیشتنێکی هەبێ، بەڵام بە ئەگەر قوتابی وەکو هاوبەش سەیر بکرێت، ئەوە دەبێتە هۆی داڕشتنەوەی، دووبارە داڕشتنەوەی ئەو تێگەیشتنە لەسەر بنەمایە کە پێی وایە پەروەردە و فێربوون پرۆسەیەکی هەماهەنگیکردنە ئەگەر بتەوێت فێربوونێکی باش و کاریگەر ئەنجام بدرێت. زۆر باشە، کاتەکەمان دەزانم وابەرە و تەواو بوونە، هەندێک کەس دەستیان بەرز کردوێتەوە، بەڵام زۆر گرنگە و چاڵاچێش بکەین. ئەگەر قوتابی دەتەوێت مامۆستاکە چۆن بێ، ئەگەر مامۆستای دەتەوێت قوتابیەکە چۆن بێ، دەکرێت ئەوە بۆ خۆت بکەیت، دەکرێت بۆ مامۆستا بۆ قوتابیەکان بکەیت. ئێستا نامەیەک بنووسە بۆ مامۆستایەکت و داواکاری خۆتی تێدا بنووس. ئەمە ئەو پرۆژەیە، پرۆژەیەک بوو دەستمان پێکرد کە نامە بنووسێ بۆ مامۆستای ئەگەر تەلەبەی، ئەگەر مامۆستاشی بۆ قوتابیەکان دەتانەوێت چۆن بن. ئەوە گەیشتنە چەند ئەنجامێک، چەند خاڵێک کە لە کۆتایی سلایدەکان هەیە، بەڕێزان ئەگەر پێش ڕانەگەیشتن ئەو سلایدانە هەمووی لەگەڵ تۆماری ڤیدیۆیەکە بۆتان دەنێرین بە سوپاسەوە، تاکو ئێوەش دەکرێت پەرەی پێ بدەن و سوودی لێوەربگرین. کەواتە تۆ ئەگەر قوتابی دەتەوێت مامۆستاکە چۆن بێ، ئەوە خاڵەکانمان هەندێک باس کرد کە مامۆستای سەرکەوتوو دەبێت چی خاڵێکی تێدا بێ. ئەی ئەگەر مامۆستای دەتەوێت قوتابیەکە چۆن بێ، ئەمە ناڵێن هاوبەش باشە خۆ هاوبەش دەبێت دوولایەنە بێ، ناکرێ هەر داواکاری قوتابی بێ لە مامۆستا، دەکرێت داواکاری مامۆستاش بێ لە قوتابیەکان. ئەگەر بتوانی ئەو نامەیە بە قوتابیەکانت بنووسی یان بۆ مامۆستایەکت بنووسی زۆر گرنگە، دڵنیام بەرچاوڕوونی دەداتە، ئەو بەرچاوڕوونیش دەبێت بۆ ئێوەی بەڕێز. ئێستا کاتی ئەومان نییە ڕەنگە ئەگەر وەرکشۆپ بە عملی دەمان کرد، بەڵام ئەوە بوو بەرچاوڕوونی ئێوەیە، دەکرێت ئێوە لەگەڵ قوتابیەکانی خۆتان بۆ مامۆستاکانی خۆتان ئەنجامی بدەن. ئێستا دێنە سەر ئەوەی گوتمان مامۆستای سەرکەوتوو چێە، قوتابی سەرکەوتوو. ئێستا نامەی قوتابیان بۆ مامۆستایان هەندێک دەخوێنینەوە، بەڵام ببوورن ناتوانین هەمووی وەرگرین، چونکە چل دانەیە، چل نامەی قوتابیان بۆ مامۆستایان نووسراوە. هەندێکی ڕەنگە ڕاست بێ، هەندێکی ڕەنگە داواکاری شەخسی بێ، هەندێکی ڕەنگە بۆچوونی شخصی بێ، بەڵام ئێمە بە ئەمانەتەوە نامەکانمان داناوە. هەندێکی ڕەنگە تەنز بێ، هەندێکی ڕەنگە بە تەوسەوە بێ،
هەلێکی ڕەنگە ناڵێم بەڕقەوە، بەڵام بە پەرۆشیەوە نووسراوە بوو فێربوون. ئەگەر هەندێک وەرگین یەکێک لە قوتابیان دەڵێ من دەمەوێت ڕێزم بگری پێشەوەی فێری ڕێزگرتنم بکەیت، وەکو گوتمان دەبێت ڕێزگر بێ. خاڵی دواتر من دەمەوێت دەستم بگری پێش ئەوەی داوام لێ بکەی دەستی کەسانی تر بگرین، کەواتە ئەمە دەبێت خۆمان قدوە بێ، خۆمان دەست پێش خەر بین. ئەگەر داوا دەکەین کەسێک یارمەتی بدا با خۆمان یەکەم کەس بین، من دەمەوێت فێری خوێندنەوەم بکەیت بۆ ئەوی دواتر بۆ خۆم بخوێنمەوە، نەک بۆ دەرچوون و نمرەهێنان کە ئەوە پێم خاڵێکی زۆر باشە، چکە بەداخەوە ئێستا زۆر جاروانە وتنەوەکان بۆ ئەوەیە هەم یەکەم پرسیاری قوتابیەکان مامۆستاوە داخلە بۆ امتحان، هەم مامۆستاکەش بەو تێڕوانینە دەداتەوە کە قوتابیەکانی لە دواتر بتوانن پرسیارەکانی تاقیکردنەوە بە ڕاستی و دروستی وەڵام بدەنەوە. بەڵام مەفروزە فێرکردنەوەکە بۆ دواتر خوێندنەوە بێ، بۆ فێربوون بێنەک بۆ دەرچوو. من دەمەوێت فێری بیرکردنەوەم بکەیت بە پراکتیک نەک بەس بە تیۆری. ڕێگای سەرکەوتنم پیشان بدەیت تا بەڕێ دەکەوم لەگەڵم بی، نەک پێش بە ڕێکەوتن بەجێم بەیلی هەر بێ ئەوە ڕێگایەکە و تەواو. ئەوە نامەی چەند قوتابیەکە بۆ مامۆستاکانیان. نامەکانی تر زۆرن، تێم بگەێنی مانای ژیان چیە لە واقع نەک لە خەیاڵ. وام لێ بکەیت خۆم بە دواتا بگەڕێم تاوانم پێ بڵێ نەک خواخوام بی ڕۆژێک نیت بەداخەوە زۆرە. مامۆستا هەندێک جار ئەوەندە فشار لە تەلەبە دەکا خواخوایەتی ڕۆژێک نێ نەتوانێت بێ، بەڵام دەبێت بە پێچەوانە بێت، دەبێت بە خۆی بە دوای مامۆستادا بگەڕێت تاوانەی پێ بڵێ. من دەوێت وەڵامی پرسیارەکانم لە ڕوونکردنەوەکانت دەست بکەوێت، نەک ڕوونکردنەوەکانی شت وەڵام و گومانی زیاترم لەلا دروست بکەن. زۆر جار کە تۆ پرسیارێک لێ دەکرێ دەست بە ڕوونکردنەوە دەکەی، ڕوونکردنەوەکە نەک پرسیارەکە وەڵام نادەتەوە، بەڵکو گومانی زیاتر دروست دەکات. من دەمەوێت بە قەناعەتەوە قوتابیەک دەڵێ بزانم ئەگەر نەیەمەوانەکەت زەرەرم کردووە، زانیاری بەدەستم بە سوودم لە کیسووە، نەک لە ترسان بێم لە ترسی غیاباتە لە ترسی مامۆستاکەی. من دەمەوێت بەبایەخەوە بۆچوونەکانم وەربگری، نەک پرسجوێیان بخەین، وەکو گوتمان ڕێز لە هەموو بۆچوونێک بگری. ئەوە دەنامە بەڕێزان باوەڕ دەکەم کاتەکە گونجاونیە بە هەندێک نامەی مامۆستایانیش بۆ قوتابیان بخوێنینەوە. ئەگەر ئەوە لە هەیە دوایی بۆتان دەنێرم، من دەمەوێت بۆ فێربوون تاقیکردنەوەم پێ بکەیت نەک بۆ دەرچوون و دەرنەچوون. ئەوە نامەی قوتابیان بۆ مامۆستایانە، چل دانەیە، دەکرێت دواتر پێدا بستنەوە، دەکرێت زیادیشی بکەن. من دەمەوێت تۆی بەڕێز لەگەڵ مامۆستایەتی کێشە و تووڕەبوونەکانی دەرەوەی پۆل لەگەڵ خۆت نەهێنیتە ناو پۆل و لەسەر قوتابی هەڵیان نەڕێژی. زۆر گرنگە. سی چوار دەڵێ من دەمەوێت لەگەڵ عەقڵمدا گفتو گۆ بکەیت، نەگیاری پێ بکەیت کە دەچێت تووڕە بێ یان ئیستیفزازکراوێ، بەڵام هەیە ئەو شتە هەیە. من دەمەوێت وام لێ بکەیت ناچار بم چاوت لێ بکەم لە ژیانی پیشەیی و ئاسایی خۆم، نەک بە پێچەوانەوە. من دەمەوێت لە تۆ فێر تۆ نەهێڵی پەنا بۆ قۆپیەکردن ببەم و بۆ سەم بۆ داننەی بەڵکو ڕێگریم لێ بکەیت. زۆر جار ئەو شتە ڕوودەدا کە مامۆستا دەزانی کەسێک واخەریی گزیکردنە، وەکو دەڵێ خۆی دادەنووسێنێ یان تەمیلی بۆ دادنێتەوە تا دەێ، بەڵکو پەروەردەیی وایە کە نەهێڵی بیکەیت، نەک لێ بگەڕی دەری بێنێ گزیکردنەکەیان قۆپیەکە ئینجابیگری. بەرەزان ئەوە چەند نامەیەکمان خوێندەوە، بەڵام مامۆستاش خۆ داواکاری هەیە، مادەم هاوبەشە دەبێت ئەویش شتی هەبێ لەسەری. وەکو چەند باسی تایبەتمەندی مامۆستای سەرکەوتوومان کرد، تایبەتمەندی قوتابی سەرکەوتووش هەیە کە دەبێت پابەند بێ بە کات و دواییین کات و ڕێنمایەکە، دەبێت پەرۆش بۆ بێ فێربوون، دەبێت ڕێز لە مامۆستا و هاوپیشە و لە خۆشی بگرێ، دەبێت کەسایەتیی کۆمەڵایەتیشی هەبێ. ئێوەش دەتوانن زیادی بکەن. ئەگەر چەند کەسێک بەڕای ئێوە قوتابی سەرکەوتوو چێ بەڕێزا، ئەوە چەند خاڵێکمان لێرە نووسیوە. ئەگەر ئێوەش لە چاتەکە دەینووسن چەند سلایدێکی کەممان ماوە تەواو دەبین دەرگا بۆ گفتوگۆ دەکەینەوە. زۆر باشە. بەڕای ئێوە قوتابی سەرکەوتوو چێە؟ ئەگەر بینووسن لە چات ئەمە چەندانەیەکمان نووسە،
جوێگرێکی باش بێ شوان محەممەد تەواوە دەبێت فێربوونی خۆش بووێ ئیبراهیم ڕۆژ بێ بۆی فێربوون تەواوە زۆر تەواوە وانش ئامانجی هەبێ بەیان عومەر قوتابیەکان پابەندی کات و جوێگرێکی باش بن وامان گوت شیلان دەڵێ خەمی خوێندنی هەبێ شیرین دەڵێ ڕێزگر بێ بۆ فێربوون بێن نەک بۆ کات کوشتن ڕۆژگار خولیای زانستی نوێ بێ زۆر باشە چێژوەرگر بێ لە دەرسەکە پرسیاری لۆجیکی بکات دکتۆر عەبدوڵڵا عرفان دەڵێ لە خۆبایی نەبێ خەیاڵ هەست بە لە پرسیارەتی بکە بەرپرسیارەتی بکە حەیدەر دەڵێ ڕاوچی زانست و زانیاری بێ زۆر باشە ئامۆژگاری وەرگێ و گۆڕانکاری بکە زۆر باشە دەستان خۆش خۆی بناسێنێ و ڕێزی خۆی بگرێ سۆزان تەها خۆشەویستی بۆ زانست و مەعریفە هەبێ بەختیار باجات فێربوونی بووێ نەک دەرچوون دێرین ڕەغبەتی لە خوێندن بێ پەرۆژ بوو بێ فێربوون زۆر باشە دکتۆر کەوسەر دەڵێ جددی بێ و ڕەنگدانەوەی زانیاری هەبێ دەستان خۆش ئەوانە هەمووی ئامانجی خزمەتکردن بێ دکتۆر تابان کەواتە هەندێک نامەی مامۆستایانیش بۆ قوتابیان بخوێنینەوە وەکو ئەوانەی کە دەمانەوێ ما قوتابیەکانمان چۆن بن من دەمەوێت ڕێزی خۆم و ماندبوونەکەم بگری نەک بێ ڕێزی بکەی زۆر جار بەداخەوە ئەوشتایە من دەمەوێت دەستت بگرم پێش ئەوەی تووشی چێشەبی بۆیە دەستت مەچێشەوە بە هەر بیانویەک بێ لەوە تێبگە کە دڵنیا بە کە چاکەی تۆم دەوێت ئەوە پەیامی مامۆستایە بۆ قوتابی من دەمەوێت فێرت بکەم نەک بۆ دەرچوونیان بەڵکو بۆ خۆشبەختی خۆت و خانەوادەکەت بەڵام بۆ گەیشتنە بەو ئامانجە دەبێت تۆش ئامادەبی فێربی فێرت بکەم بە تیۆر و پراکتیک بەڵام دەبێت تۆش قوربانی بدەیت بە کاتی خۆت و پەیوەندیەکان و پەلەپەلیش نەکەی زۆر جار ئەو کێشەمان هەیە ڕێگای سەرکەوتنت دەمەوێت پیشان بدەم تا بەڕێ بکەوی لەگەڵت بم نەک لە خۆبایی بووی وەکو بە ڕێزێک تازە نووسی بووی وا بزانی بە تەنها دەتوانی ئەو کارەت پێ بکەیت تێت بگەێنن ژیان چیە لە واقع نەک لە خەیاڵ تۆش دەبێ واقع بین بیت و لە واقعەکە تێبگەیت وام لێ بکەی تا مەزرۆ بم ئەوەش نامێکی جوانە لە مامۆستایان بۆ قوتابیە وام لێ بکەی ما تا مەزرۆ بم بێمەوانە و زانیاری نوێت پێ بدەم چونکە بە تەواوی گوێدەگری و تێبینی تۆمار دەکەی سوودیان لێوەدەگری بە ڕێزێک تازە نووسی بووی جێگرێکی باش بێ تێبینی تێبینی بنووسێ و سوودیشیان لێوەربگرێ نەکەر ئەو کاتە بێکەلەوێ من دەبێت جێ لە ڕوکندەوەکانم بگری تا وەڵامی ئەو پرسیارە نەدەستکێ کە بە ڕێزت یان هاوپۆلێکت لە مێشکیدایە زۆر زار پرسیار هەیە چەندین بارە دەکرێتەوە لە بەرەوەی جێ ناگرین ڕوونکردنەوە دەدرێت چەندین بارە دەکرێتەوە من دەمەوێت بە قەناعەتەوە بێ ناوپۆل و بزانم و ئامادەی پێداویستیەکانی خوێندنیشت لە نابێ بەداخەوە کێشەیەکی ئێستا ئەوەیە قوتابی هەر خۆی و جلوبەرگەکانی دێنە ناوپۆل وەکو پێداویستی خوێندنی لەلانیە ڕەنگە ئەو زیاتر لە زانکۆ پەیمانگەکان هەبێ بەڵام دەبێ بە ئامادەییەوە بێ دەمەوێت توی قوتابی پابەندی کاتی وانەکان و ڕێنمایەکانی ناوپۆل بی کە ئەوە چەند نامەیەکن ئێوەش دەکرێت زیادی بکەن ئەوەشیان چل نامە بوو بە تەنها دەمان لێرە داناوە ئەگەر کات هەبوو ئەوانی تریش زیاد دەکەین بۆتە بەرەزان بە سوپاسەوە مامۆستا عرفان سەرپەرشتیاری ئینگلیزیە لە هەڵەبجە ئەگەر غەڵەت نەبووم ئەو ڕێنمایەکانی بریتیش کاونسڵی لە وەزارەتی پەروەردەکە ئێستا جێبەجێ دەکرێت بۆ ناردم خاڵێکی تێدایە زۆر گرنگە لە پاشکۆی ژمارە سێ خاڵی سێزدە کە باسی ئەوە دەکات دەکرێت لەوێ شوێنی بکرێتەوە ئەوانەی کە ڕەنگە بڵێن ڕێنمایەکان ڕێگە نادا سیستەمەکە ڕێگە نادا سەیری قوتابی بکەین وەکو هاوبەش خاڵی سێزدا ئەگەر بیخوێنەوە دەڵێ مامۆستایانی قوتابخانە بە شێوەیەکی کارە لەگەڵ قوتابیان ئاوێتە دەبن بۆ بەرەو پێشبوردنی فێربوونیان ئەوە ئێمە بەستەکە دەکرێت لەو خاڵە ئەگەر هەر کەسێک کێشەی ڕێنمایی هەبوو کێشەی یاسایی بۆ دروست بوو ئەو خاڵە دەکرێت لە پاشکۆی ژمارە سێ لە خاڵی سێزدا باز دەکرێت بە سوپاسەوە بۆ مامۆستا عرفان کە هاوکارێکی بەردەوامە لەگەڵمان دڵنیام سەرپەرشتیاری بەڕێزی ترمان لەگەڵە کە ئەگەر ئێستاش لەگەڵ نەبن دواتر دەتوانن ڤیدیۆیەکە ببینن بۆ ئەوەی سوودی لەوەرگرن بەرەزان چی بکەین باشە قوتابی وەک هاوبەش سەیر بکەین نەک وەک جێگرت بەشداری بە قوتابی بکە لە ئامادەکاریەکانت و پشتی پێ ببەستە متمانە بە هەمووان بکە و باوەڕت بتواناکانی قوتابیان هەبێ مامۆستایەکی ئیلهام بەخش بە مرۆڤێکی دڵنەرم و سنگفراوان و مێشکراوە بە
بدوای فێربوونی بەردەوام بگەڕێن بۆ خۆمان سەرەتا تاکو بتوانین ببەخشین فاقد شيء لا يعطي يعني أوي كلا لا ينبي ناتواني ببخشي بويد بي بردوام لفير بون دابي فروش بين بو بخشين وانا وتنوا هاو كارو دوستو كومالاياتي با رزقرو زي متمانا با او انا تن خاليكن كهمو ما اندتوانين زي بجيان مكين بلام دلنيام اگر بتواوي زي بجيان مكين انزامكي لا زوترين كاتا رنگ داداتو دبين رنگ پێویستە خۆمان ئامادە بکەین بۆ مامەڵەکردن لەگەڵ نەوەی ئینتەرنێت ئەو نەوەی کە دێتە پێشێ بۆ هەموو قۆناغەکانە پێی دەڵێن نەتیزن یان نەوەی هاوڵاتی ئینتەرنێتی کە دەبێت خۆمان ئامادە بکەین چۆن دەتوانین مامەڵەیان لەگەڵ بکەین خۆمان ئامادە بکەین بۆ وانە وتنەوە لە سەدەی 21 وەکو گوتمان مامۆستای سەدەی 21 دەبێت چۆن بێ و ڤیدیۆیەکی تایبەتیشمان هەبوو لەسەر وانە وتنەوە لە سەدەی 21 یان مامۆستای سەدەی 21 ئەوەی نەیبینیوە دەکرێت لە لو چەنالی خوارەوە لەسەر خوار سلایدەکە نووسراوە هێمدار چەنال ئەوە هەموو ڤیدیۆیەکانی پێشووی تێدایە بە ڕێزە پێویستە بیر لە داهاتووی وانەوتنەوە پیشەی مامۆستایەتیش بکەینەوە لێتان وایە تا چەند ساڵی تر مامۆستایەتی هەروا دەمێنێتەوە من پێم وایە تا 25 ساڵی تر زۆر شت لە پیشەی مامۆستایی دەگۆڕێت ئەگەر خۆت بەرەو پێش نەبەیت ئەگەر خۆت فێر نەکەیت دادەبڕی لەو کاروانە بەڕێزان بۆیە ئەگەر دەتەوێت بیرێک لەوە بکەوە بزانە لە داهاتوودا مامۆستایی چی پێویستە چ کارامەیی و چە لێهاتووی چی پێویستە خۆت بەوە بگەینە ئێستا بێنە بەرچاوی خۆت ئەگەر قوتابی وەک هاوبەش لە پرۆسەی فێربوون سەیر بکەین چی ڕوودەدا پاش ئەو قسانە من پێم وایە زۆر شت دەگۆڕێت ئەوش پرۆژەکەمانە ئینشاڵا لە داهاتیشی نزیک گروپی تایبەت دادەندرێت پێی بۆ ئەوەی زیاتر ئاشنا بن و ئەوانەی دەشیانەوێت کە لەگەڵمان بەشدار بن بە نامەی تایبەت بە ڤایبەر واتساپ ئیمەیل دەتوانن بەشدار بن بەڕێزان زۆر سوپاس بۆ گوێگرتنتان من پێم وایە کاتی زۆرم گرتن بەڵام دڵنیام مامۆستای زۆر مەزم لێرەدا لەگەڵمان بەشدارن بۆی خۆشحاڵ دەبم ئەگەر ببینم یەکێک لە ئەوەی بەڕێز وانە بە منداڵوونەوەکانی ئێمە بڵێن لە داهاتوودا دووبارە سوپاسی ئەکادمیای مێگامان پلس پەروەردە ڕاهێنان ڕاوێژکاری ئێستا کاتی پرسیار و بۆچوونەکانی ئەوەی بەڕێزە وەکو مامۆستا شەماڵ گوتی بە سێ شێوە دەتوانن پرسیار بکەن بە دەست بەرزکردنەوە بە چات لەگەڵ فەیسبوک مامۆستا شەماڵ جەنابت پرسیارەکان وەرگرە بێ زەحمەت سپاس کاریکتۆر دەستەکانت خۆش بی بە دڵنیاییەوە هەموو ڕوونکردنەوە زانیاریەکان زۆر بەسوبن بۆ هەمومان بە تایبەتی و ئەو بەڕێزانەی کە لێرەش ئامادەن وەک دەبینیم زۆربیان ڕەنگە لە هەمان کاتە هەم قوتابی بن هەم مامۆستا کەواتە بە دوولایەنەوە بۆمان بەسوود بوو زۆر سپاس کاریکتۆر بەڵێ زۆر پرسیارمان لە بۆ هاتووە هەم لە چاتەکە وە کۆمەڵێک مامۆستای بەڕێزیش دەستیان بەرز کردوتەوە ئەگەر سێ پرسیار بێت تەسەوڕ دەکەم باشە بۆی پێڕابگەین کاتەکە بەڵێ وڵا هەستەکەم پرسیارەکان لە چات هەندێک بە خێرایی دەڕۆن سەرەتا ئەوانە وەردەگرین کە دەستیان بەرز کردوتەوە بە ڕیزبەندیەکی هاوکاری بەژاروان بکەن پرسیاری کورت یان سەرنجی ئەگەر سەرنجێکی گشتیان هەیە دایبنە زۆر باش زۆر سپاس بەڕێزێک بە ناوی بەختیار بەهەزە دەستی بەرز کردوتەوە ئێستا من ڕێگا دەدەم کە دەنگی بکاتەوە فەرموو کاک بەختیار زۆر سپاس دەست خۆش بی نامێ زۆر کات بگرم چکەم بەسەر یەک دوو سەرنج بدەم پێشترم کاتێک ئەو قسەیان کردی تا ڕاستە تاچەند ڕاستەیان هەڵەیە بەڵام هەستەکەین کەشتەکی زۆر ڕاستە لەوەی کە هەتا مامۆستا توانە و جێگەی خۆی لەناو دڵی تەڵەبە و قوتابیاندا نەکاتەوە ناتوانی ئەو زانست و زانیاری پێیتی بیگەینیتە قوتابیەکان یانی ئەوە یەک لە پرەنسیپە هەرە سەرەکیەکانە بەڕای خۆمەوە بەجێت بۆ تاسکڕی بی ساڵی ڕابردوو نامێ زیاتر بڵێم ئەو سەرنجەم هەبوو دەست خۆش بی زۆر سوپاس زۆر سوپاس مامۆستا بەختیار فەرمۆ مامۆستا شەماڵ ئەوەی تر بەڵێ مامۆستا جەمیلە لەگەڵمانە فەرمۆ جەمیلە جەلال تاهیر ئێستا دەتوانی قسە بکەی فەرمۆ مامۆستا دوای ئەو ڕەنگە کێشەی دەنگی فەرموو مامۆستا مامۆستا جەمیلە فەرموو بۆ بزانم تازە مایکی کردەوە دای خست ئەگەر مامۆستا جەمیلە دووبارە ڕێگا دەدەم کە قسە بکەی فەرموو ئەگەر کێشەی هەیە
زاره کی تریش بوی مایکی کاتو یلا باب چینه دواتر اگر هاتو سرخط مجالی دیده باب فرمو برز اکی تر بناوی شوان محمد فرمو فرمو موش دکتور جان و کاتا تان باش باش خیلی سپاس بوم در فتا من بس رنزکو با پیجنیار اک باش داری دکم فرمو رنزکم اوه براستی ایما است بتایبتی و کو ماموستای گنس دوای کردنو ام خولا زورانی پیداگوزی اوانا علمتی چی باش هیا بتایبتی لخوینی بالا عقلیتا که ولی چینج مایندی چی باش هیا بلام او ایمه بدا سیدن آلینین بتایبت لخوینی بالا براستی او که الان باوک سالاری اما ماموستا سالاری هیا بنزست او ماموستا کنانی پیشوتر او که هود براستی دستیان مازده که این زیگای ریزن بلام تا استش عقلیتی نوی قبول نکن لطلب الاقتابی گنس بکوت عصری انترنت او سرند زکم پیش نیاره کشم اگر بکری نازنم کدو تانه انا شیواز زکانی وانا و تنوی نوی اگر بکری لداهاتو دست پاسنده کن دست خوش ماموستا شوان بسیاری دوارتر ماموستا دوائی جواب دادم بله استش برز حیدر صابر دستی برز تو داتو فرمو بله دکتر حیدر دکتور حیدر مایک کذب کوا فرمو استاد اگم دیستا بله فرمو زور سپاس دست خوش دکتر براستی من دلیم دست خوش دست خوش دست خوش بابت تشی زور زور جوانه دکتر برای تو یعنی استالا پرو پروگرامی خویندینی ایما تا چند بابرین اندکتیو دیدکتیو تا چند اندکتیو ها چون که براستی اگر اندکتیو نبیدین او آمانجه شوری قطابی و ماموستا ها باش نایتد او یک دوش یعنی پرو پروگرامکانی خویندین بابرین بیروکه یک های اصال جیهان دلیل اگر هرچند پرو بابن یا پرو برگانگان یکی بودن کاریکولم آنها توسط که یعنی بیکرد نوال لیمیت که بیکرد نوش نورال دکی یعنی تنها زود ولگیشین آقای نهادین که پیش نه که اما پرو برنامه خوندیم آنها بی با ما ماست اقتابی آزاد بن بخوان حلب جرنو گرینگ اوه فیرو بنا کارو دار برای تو دتوانی مبگینه و آستا یا نه توانی دست خوش بی زور سپاس سیارش تیر بر ما ماست جواب دادم. سیارش تر ولگر. برز هزار حیدر. فرمو. بله ماست. که آقای دکتر. بله جان فرمو. ببولن من یک قسم هم من هنها ما کات بیانیم فرمان برم لوزار پرورده و ایوارانیش طلبم لباسی زبان انگلیسی. بله. واللهی من رجبی نیم بس عصوی پرورده و براسی است قطابی است زور باش نبینم. حق وای یعنی حمله چیز زنزور گوره بکره یعنی بکرده که بمن لحمله بون با دولت گوره تر بیتن پروسی پرورده و بطایبتی لخوه نیبالا لو اوی استحای رزگاه بره یک نمونه سور بسویده این بله. ما که اکتور بحثی ها باشیده که دکتورشی برریس که من شرم یاده کم قصه لگه بکم تمانی لم بسوته ها با طلبک داره نیوی تمانی منه ها داره بس هسته سسبورا دوشت فیرده کم هر ناستی که اتو کلو سیستم وریده گری يعني مقابله دكي كاك او كسبك لك ما مصاحتينا يعني سوري دغري يعني جناحي تو سيرس اس سبينك اتول لبربردي بنرتي ام لا كوليجاش كما تولي من دكي يعني جناحي تو يعني طلب شو هلا بو دنيرن يعني سيت في علمك دكي في الطريقه دكي في حتى يعني انت زكد نيه براسك يا دكتور يعني سيستم ما كان نظام يعني هيز ام هيز مخوم طلبه ما بس ام ندريم سيستمي حكومتي هريم بعد پشتی ما وسایل زن کن آکا براسی دستت خوش بی ما وسایل زور سپاس دکم دست خوش بی زور سپاس آن شما لگر آن جواب دم ولی بر کارت کرد دای آنی تبرده شاید اکل فیس بوک هات و فرق کرد بله کارتور بله آن جواب دو پرسیار اکتل فیس بوک هات و دوای آم باش باش زور باشه دست آن خوش زور سپاس ما وسایل بختیار بزد و تی بی نکت ما وسایل جمیل نیتوانی ما وسایل شوآن محمد تی بی نکت بزی خویتی هر څه دا وکړو کوم اوانش باشه انت دا ما مستب ازمونه کان نالین ما مستب کنه کار ما مستب ازمونه کان بو او کاتی خو هم زور زور بشبون رنګه فنای جستی ان فنای بابلن کوملاتیان هر اونده به که استه بلم نمونه زور بشمن هي لو بدا خو من پم وای راست دکی لا هندک حالت اوانه وکړو هندک حالت رګرن لویکا
ما مستاجن زكانيان أو ما مستانيك شتي تازان في بتوانن أو تازجري أو نوجريا بخنات زي بزي كردن ك هو دارين استا تيجشني شي باشتر هبه دلنيام ده غوري بزوي اندرن بلام تني زوبه باشتره بو پیشنیا زکات به سرچا او همانه د شیکینوه د سر شوا زکانی وانه اوت نوې سردم یان تازه تازګریو او شوا زانی کې استابه کاردن دیکه ان شاء الله ډاکټر حیدر من ايش پی موای براستی پروګرام کان خوندن دستی ما مستو دستی قطابی دګره او روجه وانه کوم انهبو بس اکیډمیک سپیکینګ بو ګوتمان اگر تنها پشت بکتب بستی او زمانک فیر دبی تنها لکتب کان بکار دل درونه کاته بوکش انګلیش یان زمانه چی کتیبی فیر دبی بویا دبی ما مستعد سکراوتر بکری ل پروگرام کان خویندن من اجازه زنم لهندک شویندا ک پروگرام خویندن نیه بلکو به اتفاق ما مستعد به ازمونی خو زایدن وک گوتمان پیداوستی کان قطبی او دادندر لزور شوین استاون ما مقرر دراسی وک ټیکست بوک کبه بلکو هندیک بابت یعنی سر بابت هست طلبه و ما مستعد توانن لشون اجازه بدست بینن من پیم وای لگالت هاورام لوا ما مستعجل بده خوا او چه شی هست و کو پالپشتی توانیه بلام نکری راب وستین دبی ما مستعد هولی خوی بده باوش تانه کلا بردستی اگر اما راب وستین بلین حکومت پالپشتی من که اگر بلین زانکو پالپشتی من که اگر بلین بشورا گرایتی پالپشتی مام کار رنگ نه او پالپشتی بویا کاتکش دروا دبی ما مستا خوی لدروی صندوق کبیر بکاتوا خوی دای نرانه بیر بکاتوا بوشتی کلبر دستیتی چون دتوانی به باشترین شیوا خدمتی خطابی کانی که اگر نه سخی جناب تواوا چشو گرفت زور زور سپاس ما مستا شمال بسیاریتر سپاس کاریتر کومنت کی جوان لن برزه کوا ل چاتکن وسراوا تا و کوکاتل زانکوش در چومر او ما مستعینم خوش دویست و استاش او ما مستعینم خوش دویست که سالاکی زوریم پیدا کردم و پسرک لفیسبوک هاتوا للاین برزک بناوی عزیز سعید فیربونی کاریگر چیا؟ مرجو هکارکانی رودانی فیربونی کاریگر چیا؟ لروی چم کوا جیوازی لنوان فیربونی سالاکو کاریگر چیا؟ اگر کومنتی خود لسرم کومنت و کمپیاری فیسبوک بده جواتر دین اولای برزاین دستان برز کدوتو والا یک پرسیار بابت سه پرسیار باشتر را بر کارت که زور باشم استا برای زور دستی هم بچکتا اوه این پرسیار که یک دستی بین تخواهر خراب نه دستان شده بی برای زم بوری جانی سو چه خوش به برنامه که زو سپاس با سمیناره برای زی چه قصده که عفوان لایم دیارنیم بچوین سال ما مستا بچوین فرم دکتر جان دست خوش به زوز فاس اکین بوم پیشکش کردن براستی باباتی که کاریگر روز زور باش بو لشت ساق بیه سپاس باباش در بانیش اوه ایمه همانه لفیربونی براستی نویا اصلا پیس من ماموسا پیس فرمشی حلسنگاندنی هبی بوی خودی خوی حلسنگانی للین خین کارکان یا براستی پیم واشتی که زوزر پیویسته بوی خال و لوازو به یزکانی خوشی بزانه و پره به لوازکانی بده با باشتر و به هزکانی باشترین بگه اما یعنی شکی زور کاری گره کوالا فیربونی نویش ها براسی است اما گیشتون بکومل خونکر کشه یعنی زور زوره مرخون پولی یانزم لیه خونکر اکن استی پولی حوتو هشتن براسی گیشتون به یانزه است مدوبونی که زیادتر یه پیویست هم خونکرن سرچاوی تیران پی بدری بوی بگن با استا پی اما یعنی وکو پ لان لاوکی کانی خنکر پر بکریتو بوی بگنو با ازتی خوین دستان خوش بیز و سپاس دور سپاس ما مستقیم برای زی خوش بیز و سپاس پرسیاری کتیر لچاد بو منواتو سیستمی خویندن و جنگی خویندن او لان لگدراواتو با پروسی خویندن و پرسیاری برای زی کتیر واضح نبو للم ببوره اولا والا چاد اکا با وزار نسراوات تقریبا لائم نیش کمیک غامزه سیستمی خویندن و جنگی خویندن او لاین لیک دراو ته وبو پروسه خویندن بشوی پرسیار کردویتی و هشتان واضح نیه اگر او برای زق سب کازور باشه با پرسیار اشتر برگیا اگر نه لا واضح نیه پرسیاری کتر آیا
راتان سیه لسر سزا و زورکانی سادانی قتابی اتا چنک ماموستا ابری هاوی قتابی بید اوکی درمو کارکتر زور باشا اوی اخیر چی بو پسیارکی کرده بو؟ نازانی؟ زمیل جلال اوی کنی توانی قصر کرد لاتوان هر دویتی زور باشا لبا بده سپیده کم ماموستا پیوندی قتابی و ماموستا سنوری خوی هی برای ایما همو من دزانین او سنوری چی پیوزده که کس پیمان بله بلام من پێم وایە هاوڕێیەتی ڕاستەقینەش هەیە کە دەکرێت دوای خوێندن و دوای قۆناغەکانی خوێندنیش هەر بەردەوام بێ من پێم وایە سەردانکردنیش ڕەنگە ئاسایی بێ بۆ شوێنی ئاسایی من لەلام ئاساییە بەڵام لە سنووری گونجاو کە دەرنەچێ بەڕاستی مامۆستا بیتوێن ئەوەی کە خود هەڵسەنگاندن مامۆستا خۆی خۆی هەڵبسەنجێنێ بەڕای من شتێکی زۆر زۆر گرنگە کە هاتۆتە ناو سیستەمی پەروەردە بەڵام زۆر گرنگە ڕاهێنانیش بە مامۆستایان بکرێت کە چۆن دەتوانن ئەو کارە بکەن نەک تەنها فۆرمێکی بدەیتە دەست و بڵێ فەرم و بیکە چکە سێلف ئەسێسمنت یان خۆ هەڵسەنگاندن خود هەڵسەنگاندن بەڕاستی ئەوەش کارێکی زەحمەتە و ئاسان نییە دەست خۆش بێ ئەوەی کە پۆلی یازدە بەڕاستی کەم و کورتیان هەیە لەوەی کە لە ئاستی پۆلی یازدە بن بۆیە دەکرێت مامۆستاکان سەرچاوی تر بەکاربێنن بۆ پڕکردنەوەی ئەو کەم و کورتیانە دەستت خۆش بێ مامۆستا عەزیز سەعید لە فەیسبووک ئەو پرسیاری کردبوو ئایا فێربوونی کاریگەر و فێربوونی چالاک بەرەزان فێربوونی چالاک یان تەنانەت فێربوون وانەوتنەوەی چالاکیش زۆر گرنگە کە فێربوونە کە تێیدا دەکرێت قوتابی لە ڕێگای چالاکی و لە ڕێگای گفتوگۆ و لە ڕێگای هەموو هەستەکانیەوە بەشدار بێت تێیدا کەواتە فێربوونە بە کردن واتە لێرنینگ بای دوینگ زیاتر فێربوونی کاریگەریش دەکرێت بە هەمان شێوە سەیر بکرێت بەڵام زۆر گرنگە چۆن قوتابی ئەو شتەی فێری بووە بە کاری دێنێ لە ژیانی خۆی ئەو شتەی ئێمە شت فێری قوتابی دەکەین بەڵام فێری بووە بە کاری ناهێنێ واتە کاریگەری لەسەر ڕفتاری نەبووە کاریگەری لەسەر ژیانی نەبووە کاریگەری لەسەر هەر چەندە فێریش بووە کەواتە من پێم وایە دەکرێت وەکو دوو شتی تەواوکاری یەکتر سەیر بکرێن نەک جیاوازی لە نێوانیان بکرێت ماوس شەمال کاتەکەمان هەندێک پرسیاری تر وەرگرە؟ سێ پرسیاری تر وەردەگرین یەکیان لە فەیسبووک بەڕێزێک بە ناوی هۆشەنگ مارف دەڵێت لە نامەکانی مامۆستا بۆ قوتابی مەرجی زۆر وتراوە بەڵام زۆر کەم ئەو سیفاتانە لە تەلەبە هەیە چی بکرێت بۆ ئەوەی ئەو سیفاتە باشانە لە قوتابی گەشەی پێ بدرێت چونکە ئەمڕۆ ئینتەرنێت ئەنتی خوێندنە واتە دژە خوێندنە مەبەستێتی دڵنیام لێرە بەو جۆرە بەکاردێت من پرسیاریان لەلایەن مامۆستا هۆشەنگ مارفەوە پرسیاری تر لە چاتەوە بۆمان هاتووە ڕەنگە وەکو ڕوونکردنەوەیەکیش بێت بە ڕێزێک دەڵێ من وەکو مامۆستایەکی گەنج کە تازە پۆ داگۆزیم تەواو کردووە و لە بزانکۆوانە دەڵێمەوە ڕێگریم لێ دەکرێت لەلایەن ئەوانەی کە لێمە بە تەمەنتر و خیبرن بەهۆی هەبوونی خیبڕی خۆیانەوە نامەیەکی دوور و درێژی نووسیوە زۆر باشە دوای وەری دەگرین چاتەکانیش وەردەگرین زۆر باشە ئێستا بە ڕێزێکی تر بە ناوی مامۆستا شیلان لە دەستی بەرزوو دێتەوە وەردەگرین داوای لێ دەکەین سلاو لێبیان کاتتان باش باشتر زۆر سپاس دەستان خۆش بێ و ماندوو نەبن وەڵا من دوو سەرنجم هەیە بەڕاستی باسکردن لە بابەتی پەروەردە بابەتێکی زۆر زۆر گرنگ و زەرورە چونکە پەروەردە هەموومانە زانین کرۆکی هەموو نەتەوە و دەوڵەت و کۆمەڵگایەکە پێشکەشکردنی مۆدێلێک لەنەوە بۆ کۆمەڵگا دەکەوێتە سەر چۆنەتی پەروەردەکردنی ئەو نەوەیە بۆ کۆمەڵگاکەی جا بەڕاستی پەروەردە لە لای ئێمە بەداخەوە من پێم وایە لە لێواری مەرگدایە ئێمە پێویستمان بە شۆڕشێکی پەروەردەیی هەیە هەر لە دایانگەوە تاوکو خوێندنی باڵا بۆیە ئەوەی جەنابیشتان کە باستان کرد کە قوتابی وەکو هاوبەش بێت ئەوە زۆر زۆر کارێکی دروستە کە ئێستا لە پەروەردەی نوێ مامەڵی لەسەرەکرێت بەڵام بەڕاستی ئەمە بە تەنها بە مامۆستا ئەمە جێبەجێ ناکرێت بەڵکو ئەبێت فەلسەفەی پەروەردە لە وڵاتەیە بگۆڕێت کە ئێمە بەداخەوە فەلسەفەی پەروەردەی وەزارەتی پەروەردەی ئێمە تا ئێستا ئەسڵ نازانین فەلسەفەکەی چییە خوێندنی باڵا نازانین فەلسەفەکەی چییە بۆیە ئەوە ئەکەوێتە سەر فەلسەفەی پەروەردە بە پلەی یەکەم دووهەم بەرنامەی خوێندن چونکە ئێمە دوا جار
چند ماوستا که همه اوتایبند مندیانه تیابه که برستان بستان کرد یا خود که قطابی اوه وابه یا خود ماوستا اوه قطابی وابه بلام لکوتایی دواجار اما وابسته او برنامه خوینه ابین که بدا خواهی سالای نوسو عفتاکانه که لسیسمی پرورده عراق و کردستان شایسه جبه جیه کرد بای اما ابی براستی بچین سر سر چاوی کشو آرشو گرفتکان لوی و اما حولی چار سر کردن یا بین نگ لا وکوترد لا روکش او بچینو بو اواش که او بکین بون او جناب تری من لای خومو جبجی یکم جناب جبجی یک امام سایتر جبجی یک بلم ا همو ما مستای گو جبجی یک نخر بو سیستم پروی پرورده که به پی فلسفه پرورده دا انرید او تحكم بسرهمو او لا نانا اكاد ايما ابي اوكينا وخالي يكم خالي دوهمش كمان تبيني بكر جنابة باسد لرولي ما مستاكرت قرن ترين رولي ما مستاكر رايبر وردو فيربونا بريتيا لجيا كردنوي دو چمك كچمكي فير كردن معنى هي لقل فيربون معنى هي فير كردن بريتيا چمكا كونكي پر وردك كبريتي بولا تلقين دان تلبا بس شد لبركا و بيلتاو بلان چمكا نيوكي پرورده بریتیه لفیربون، نک فیر کرده. اوه او رکارانه که جنابت باست کرده و باشی پی کردنی خوند کاره. بوی ارکی ما مستالی را زور زور گرنگه لگل شارزابون لو دو چمکا. بش زانید که ما مستال بری ارکی گرنگی بریتیه لو روژاندنی بیری قطابی، بگرخستنی بیری قطابی و آرسته کردنی بیری قطابی. تابی هر ما مستایق نیتوانی اما برجسته کات براستی او ما مستانی باب خوشی به ما مستاب زانه زور زور سپاس تانه کوم و سرکوتن دم بده خوازم دست خوش ما مستشیران زور سپاس شهر تر برگره ما مستشما ما مستا ریباس محمد لبر کاته که اگر برادران یارمت یک تر بده ما مستا ریبا ما مستا گنده که ما گات لایو بله ما مستا فرم دستان خوش با مستایان راستی بابتی پرورده بابتی چی زور زور گرینگا قصه زور حالا گریم بلام ببوچونی خوام وای بینم که پرورده لحرمی کردستان سیستمی پرورده پیویسی به گران کاری زور هیه اما استا که کامل ما مستاکو بینتو لم بیناره بشداری من کردو هر یک من کامل فکر من پیه اکری اما سالانه ام فکرانه که که اینو دلالی پین ل برنامه که پیشکشی وزارتی پرورده بکنید که بتوانید لهم قطابخانه کن لهم آسکان قران کاری بکنید و ایما بیتوانه چه پسیار یکم کرد درباری جنگی قطابخانه کن من امون مبستم او بو تا چون ایما هاوکار بین و بوی اگه ما برنامه یک من هیا و بفعلی بمیدانی امانه جا بجای بکنید و جنگی و لعنی پرورده قطابخانه کن اجلیق بینه چون که ایما سا ابینین ایما همو من بونه مون منالکانی خو مان خبر دو مان که خوندو مان لدا توشه که منالکانی خو مان نری نخوندن حزکین له باشتین کتابخانه بخوین و ما مساکن باشتین و ما مصابین و ام بو خو مان بیرکین و ما مساکن شبه ما شیو مکان بوداتی نتو کمان براسی هم گوران کاری کان هر شورش یعنی به معنی بو جلکان دا تو مان له پروردو دسته یک براسی ابي يعني و سرخانی چی زیاتری بو وگر بخریه وان وای بینم که اما بیا چون سالانه بینیم چنان کتابخانه اهلی اکریت و این ما مستاکن باشتر ما مستاکن لیون آنشو و اما بتوانی کنفرانس اکساس کن یعن میتین اپکن که بتوانی خال لاوزکان لچوه هی یعنی خال کن لحوید لسر حرفکان دانین که مکردکان چی لکردستان ایشی لسر بکن براسی دستان خوش بی قصه باش کرده هم ما مستاکن بعدارم بردوام من هروان استرنج کومنت دست خوش به زور سپاس ما مستاره بس اگر او کسیارانه جواب دو ما شمال بهر اون دی که دستیان برش کدو تر اون دور گرین براستی لبر که تک رویشتوه که هوشنگ معرف لفیسبوک پرسی بوی صفت باشکانی قطابی چون بتوانین پره پی بدین براستی است تکنولوژی بوتا فاکتر یک یعن حوکاری چی دجه خوندن من دلم دو شد تتوانین بکن یکی چیان پیشنگ بون و اتا بخود قدوه چی باش بی تو اگر دتوی اوان او کارانه نکن که پید ناخوشه تو میکل پیش چایی اوان او یک دوام نمونه باشکان زغ بکنو او نمونه باشانه که هن لناو قطابیه که هند هول بوده گرنجی هم پی بوده بیان که هاو بش سه دکره تکنولوژیاش لخزمتی پرورده بکار بینن اما پروژه که هبو برزن گوتمان مادم طلبه استا اوانده
جویل بابلن آوندی و کدال هدفون اکی لجیه آوند در انگزور آگای لتونیا اما بین او خاله با قوزی نوا اگر بتوانین هندگ لبابتکانی خویندن با اودیو بدنگ بکن وکو اودیو بوکس وکو اودیو articles وکو اودیو یعنی هندگ شد دستش من پیکر آمده کاریش من پیکر براستی بس پاس و لگل ما مستجیلوان و ما مستحیمن و برادرانی اوکاتا بلام نمان توانی تاثر بیگینین کواتا دکره او خاله که ایما استا بلاوازی دبینین بکنه خاله چی با قوت لمصلحتی پروسی فیربون بکار بینین اگر هندگ لبابتکان بکریتا اودیو دکره لزیاتی اوی جوی لگورانیک بگره لزیاتی اوی لسر انترنت بشتی چی تر خریق بی وانکانی جوی بگره لوجده او برزه نیسی بی ما مستای گنس هنو رگری لیده کره بس من کرد و بزانم ما مستای شیلان عمر دو خالی زور گرنجی بس کرد براستی که من صد نصد هاورایم یکی چیان پیدار چونه و اشنابون و هوشیاری ما مستایان و تنانت کار بدستانی وزارتکانی پرورده خوینی بالاش لسر فلسفه پرورده لسر بو چی دخوینین بو چی خویندن که او پیویسته لطورچیوی چی نشتیمانی داوندره نک لطورچیوی وزارت با اوی هر وزیرک بیو دستکاری بکاو بیگواره بلکو او دبی همو لسری کوک بین و برنامه هبه با چونیتی جبه جه کرنی او فلسفه پرورده یا بخوشحالی او ایستا وزارتی پرورده پیدا چونوی کردوه با یاسای وزارتی پرورده کلوی دا بپی هندک زانیاری خومن گورانکاری زور باش کراون و بزانم لانجمنی وزیرانش پسند کراو استا روانه پرلمان کراو با اوی لوی تاوتوی بکریو اقرار بکریو سکو زور زار که دتوی تغییر اک بکی دتوی گورانکاری اک بکی چشه یا سایید دیتا پیشه خالی دوم رولی ماموستا به تایبتی زور گرنگا من نشباسی او من کرد که فیر کردن و فیر بون دوشتی جاوازن و دبه ماموستا هنش لوی تی بگن که دبه او دو چمکلیک جاو بکنه و استا فیر بون ما بسته که نک فیر کردنی یک لاینه و هر وها منش هاورام لگلد اگر ما مستایب نتوانه بیری قطابیکانی بورو جانه اگر نتوانه آراسته هم که با آراسته چی درست براستی دبه بخودا بچه و دبه خوی زیاد دوباره راهنان بکاتو بخوینه تو بوی بتوانه او کارب که اگر نه رمزکی بخسار دچه ما مستا رباز تواوه منش لگل اوام که سیستمی پرورده دبه ری خوش کر بی بو او گورانکاریا جنگی قطابخانه و جنگکانی خواندن پیوسته زمین سازیان بو بکره پیوسته بگونزن لگل او فلسفه پروردهی هیه منش لگل اوام که سالانه اگر بکره کوبنه و کنفرانس و کور هبه یعن دتوانه لنوان توری خو من اگر هاو بشیه که بی اگر چشه و گرفته که بی کو بکره تو وکو پروژه بدره تا وزارتکان و بدره تا لعنه پیوندار کن دستان خوش به وجداری تان زور سپاس ببورین اگر با کوتی ولام دمو لبروی پیس کسی تر چار کسی تر دستیان برس کرده تو با اوانیش برگرین او زکو تایی پیدن مانس شما دست خوش که ایتور ارو الله برکاته که زیاد لکاتی خومان که کاج اگر اوانی دستیان برس کرده تو هر اوان برگری زور باش زور باش اگر بتوان اوانی شرمتی من دن با پختی پسیار کنیم کن ما برزک بناوی فرمان مولود فرمو فرمو فرمان ماموستا ابراهیم به او نوی هم بفرمو بله جهتان لدنگ من بله ماموستا بله. دستان خوش بی زور سپاس وکم بابتا که بابتا چی زور گفتگو حل گره زور سپاس دانکم طبعا من ماموستا هم لیک اگل زنکو کنی سوران طبعا استا لزنکو کن او پروسی پیداگوزی و با سنتر کردنی قطابی وانا بجدی کاری لسر کره بلام هندک چشه هی ماموستا نزانم چند جنابت مثلا دکری با سرنزی خود بده وکو ماموستای چی با ازمون طبعا او بابتان بسن ترکدنی قطابی لزان کوکان و لپرورده پیویستی بکات بر و بردنی که تایم منجمنتی باشتر هی احتمال هی اگر بیتو ماموستا قطابی چی لزان کو چی لهر شوینشت لهر نواندشت که خویندن بی کات هاو بش پیویستی بکاتی باشتر هی پیویستی با هی که وسائلی کنترل کردنی باشتری لبردست دابی بو نمونه نمره نمره استا لهمو زنکو کن ماموستا لبو نشاط یومی لبو بجداری پی کردنی کتابی تنها ده درجه لبردستا که پی مایه اوه شتا چی زور کما اگر
مقارنه شي بكين لقال زانكو اوروبيا كان كام استا بلين جورج للتقليدي وان اكينوا وسائل كنترول يعني لبو طلبي جوازه لقال يما بحكمي وان دتوانن سي شي درجه بلين كورس كاني خوين هر كورس شي خويندن لبو نشاط يومي ترخام كن و چه شی تایم منیجمنت لویه اتو اگر هاتو بشکل کاتی پولکا بشکل کاتی وان بلین وان گوتنوکی بده قطابی و ارکو مسئولیتی بایو سرشانی چلو پینز دقا کاتا چی زور کما احتمال هیا لساعتک دا مثلا او تایم منیجمنتا توزق یعنی چه شی لبو منو لبو زور زم ماموسای زن کوی دی کش دروس کردیا و مسئله پیدا شنو توزیع درجاتش استانه کلن لزانکو کان لطرق دنی او سیستم نوی خویندن پیداگوزی او سیستمی بولونیا و پیداگوزی یعنی او چشانه هی بلام استانه که وزارت نم دیتی بفرمی هنگاوه چی باوی لبو پیدا شنو توزیع ادوار و توزیع درجات و توزیع کات کردن پیمای او کشن چی زور گوره استا دست خوش به ماموستا ابراهیم زور سپاس السلام علیکم موسای بارز دستان خوش به زور سپاس بو سیمینار کتان موسای من موسای کوم لا قناغي بنراتي موسای بیرکاریم براسی یعنی خوین کارانی کی زورم لبرد سای رنگ خوشتان شارزابن موسای بیرکاری کاتی زور زور کما بوکس کردن لګل طلبه روزانه 5 درزم هیچ کاتی کوم نی لنو مکتب زور کنټرول یعنی کنټاکټم هبی لګل خوین کار کان ما خوین کاری کی زوري کوریشم لبرد سای 150 خوین کار یکن سرم لشه واو نا ازانم چون بیرکاری که بگیرم نا ازانم چون پرورده یان که مگر رن ما یکتان لابی زور سپاستانه کم دست خوش به ماموستا گیشتیم ماموستا این بارز ماموستا سیروان عبدالرحمن فرمون ماموستا سیروان فرمون الو دنگم دی سپاس که دکتر دست خوشتان لیا کم براستی بابتا چی گرینگو کاری گره او بابتا من بپی اوی لا قناغی بنارتیو تا استاش لپی مانگا به همو قناغ کان درسم دایتو و ناموی کاتا که زور بگرم تنها اموی پیش جیری او خوشکشیلان بکم که لسر فلسفه پرورده کلوستان هر وها پیش جیری قصه که تو شکم اتوانین اما انترنت با انتی ایدوکیشن ناو نباین بلکل خزمتی ایدوکیشن لبروی بخوم زور سودم نبینی و پسیاره که من لیره اوی به همو او قناغانی که من درسم تیده گویی تو متابعت نرتیو آماده ای آوانا زیادتر یعنی دو پروسه من هیا اینپوت و آوتپوت زیادتر همو ایدوکیشن پش با ماموستای باستی که اینپوت بکه بی اوی آوتپوتی ها بی آوتپوت کاش همو کوک رایت ولا اسسمنت چی پیگوتری سماتیو اسسمنت که وقتا لیره دا وکو زنابت فرمود او خوینکارو تابیانی ایما تنها او شتانه فیره بن کل کتاب دا کل جان روزانه اتنا سر پیشکا هیچ پیوستیان با بابتای نامینه باور بکا ناتوانن اپلای کن لناو پول یعن دورو بری خوید اگر دورو بر حال سکوت بکن دا اگر پروسه اک یعنی با پیو توی جنو انگلیزی و آرتیکلانه کمش خیندیت مواز استا پرورده زیاتر به همو زورکانی فرماتیو و دا اروا اصلا سمتیف وکو کویزه چی سیره که لشته چی کاتی یعنی ما پیر اسسمنت من هی دگه سیال اف اسسمنت دگه فیدبک او سیانه زور فراموش کرنه لناو پولکت زنابیش زور زختت لسر کرده ده وادارم لپروژکانی دهاتو زیادر گرینجی به زورکانی فرماتیف اسسمنت بدوره کنیه لکردستان براستی همه کوک رایتو و لو دوست حاتی که لصفی شش یعنی هر قناقه چی جانی طلبه چکوتایید پیدینی با تاکو خراب بی او یک تالا چکی دا بی یعنی اگر بباشه بی او زوان زوابی دا بی تو لو دو ساعتا دست کوتیه بی اگر نا فقیره جانی کبری اکیو تجار رحمتی او دو ساعته دوباره دستان خوش بکرد دکتر همیشه من زودمندم لبابا تکانی او دست خوشی لما مستر شما رستافی شکم زور سپاس دستان خوش زور سپاس اکثر من آخر کس؟ بله، من دستم برس کرده تو. ماموستا فرمان صدرالدین فرمون. کات داشت ماموستا. باش تو سپاس. از من خواهی بگویی بابا تا که لذت خوبی بود. بله، من لیرا رخ نیکم. یه وقت برای بریشی قطعفانه شی بناراتی. بله. رخ نیکم ل خودی سیستمی پروردهه. ایش برایستی. اگر سالانه یک گرینو دو آوا.
دبین آستی قطابی زور زور برس با اوش به هوی اوی که فلتریک لقون آخکانی به نراتیب و تایبتی یک و دو سه ایسا دبین او فلتره نما یعنی لقون آخی دبازنه یکم دکا قون آخی یک و دو سه ما مثلا نتوانی قطابی ساقیر که اما جوای کردوا قطابی که دکا تا پول یا حوت و هشت و نو نازانه نای خوی بنوسی با اکمی اوی یک و دو سه بناغی قطابی بناغی پیدگین لیست آده که بمانه قطابیشی ساقید بکنی دوانکانی خراب یعنی بی که وینی دبی دای که باش چو قطابی بان کنی بلی نامه ها پیپر کنی ازو دوانی بی که وینی نما دست خوش سپاس آنه کنه رو پسیارم دست خوش ما مصطفر من زور سپاس رخنه خد لزی خوی تیمنش پیم وای براستی بازنه یکم که پولی یک و دو سه زور گرنگن پیوسته وکو همو پولکانی تر هل سنگاندن یعن با بکره بلام چه شکمان لو بریارنی چه شکمان لجوری هل سنگاندن که ربطی دکم لگل او امام سیروانش گوتی براستی شوازی هل سنگاند مکان من حاله اگر ما لسر بنمای تنها امتحان و تنها درجه هل سنگاندن بکن او هیچ من نکر چوکا یک اگل خاله گریگه کن او تحقیق کدنو دبی بو فیربون بی نک بو درچون و در نچون برازن بایا نکره همو چارنوسی قطابی اگل سر دو کاج بریوانه و تنو دابندره من لگل سکانی ما مستا سیروانم که پیویست من بپیدار چونه باید با حال سنگانده ما مستا آلا کمال که ما مستای بیرکاری و 150 خوندکاری لبردستا والای او براستی زور زحمته بیگ ما مستا نتوانی خوی بپی ستندره نو دولتی کانیش رجی قطابی با ما مستا که دتوانی تعاملی لگل بکال پسپوریک با پسپوریک ده گوره بلام نکره لیک با 12 لیک با 16 لیک با 20 زیادتر بی نگه یک با 150 به که براستی او یکی که لخلال گوره کن چکه تو با اوی پیارا بگی نکتن هاوانه پی بلی برکو بروردشی بکی او پیوستد باوی بتوانی لگل همو قطابی کن همو روز یعن همو هفته دانشتن بکی زگل اوانه که بتوانی اشتی تریشیان فیر بکی ماموستا ابراهیم لزنکوی سوران زور راست قصه کند براستی رنگ کات نبونی کات او یک اگل بربستکانی او رگاه به بلان لایه چی تریش ما مستا او هاوشی پیکردنی قطابی رنگ ببیت هوی گران نوی کات بو تو بوی بتوانی زیادتر کاتی لگل بسر بی و کاتی لگل بابلن بسر بی بو فیر کردنی زیادتر به نسبت دابش کردنی نمرکان من پیموانیه اونده زق بی و کدالی اونده دست بستراو بن پیموانی لجنه زانستی بشکان لجنه زنستی کولیجکان زور به آسانی دتوانن هلسنگاندنی تر پروژه چالاچی اوانه پیش نیاز بکن و موافقاتی بورگرن تاکو بتوانن سوری لیور بگرن نکتنها او دنمره وی چکا منش پیم وای دنمره زور زور کما برازان لبر کاتکه و بزانم ماموس شمال اونده بسه با کسانی تر تاخیر نکن اکیدم پسیاری تر ما او بلام لبر کاتکا اگر کوتای پی بین باش بدونیا یوا ما کاتکا دا من نو کات جمیر نیویورک تن اندیکای تارگا کشته پاریوا کاتور اگر کوتا قصد بکین من دوباره دست خوشی تان لیده کم زور سپاس بو بجدار بوانی برس که لگل من بون سپاس بو سرنزو تیبین یکان و بجداریان لچات بوکس که و بجداریان لپرسیار و سرنزو تیبین یکانیان لفیسبوک و چاتکا و لبجداری راستم خوشیان بقصه من شتی نوی فیر بوم امرو لبجداری برزن براستی همو من لفیر بونی بردوام دن انشاءالله لحفته کانی داتوش با ویبیناری باشتر لخزمت تان دبین زور سپاس ماموس شمال بو ایو بو ستافی اکادیمیاش که هاو کار بوم فرم زور سپاس کارکتور دستکانت خوش بست داولی بونش لو برزانه دکن که هم لفیسبوک هم لچات هم دستیان برز کرد بوا نمان توانی هم یان ورگرین لبرکاته که دوباره هریتن درستو سلامت بن پشتیوان بخوال عفتکانی دهاتو با ویبیناری باشترو باو کشو یا خود باو بابتانه که پیویستن لسردمی استر لگلتان دبینوا هر لخورد شیدابنو که تشو خوش و خواتان لگل